دۆستان ئازیزان خۆشحاڵین جارێکی کە پێتان شا دەبینەوە لە پێگەکەی خۆتان لە سەکۆکەی خۆتان لە پلاتفۆرمەکەی خۆتان لە فلیم سازان سڵاو و ڕێزی تایبەتمان بۆ هەر هەموو کوردێکەیە بۆ هەر هەموو ئەو کەسانەی کە ئێستا بە دیار ئەم لایڤەوە ئەم شەو دائەنیشن لە هەر جێیەکی کوردستان بن لە هەر جێیەکی ئەم دنیایە بن ئازیزان ئێمە هەمومان ئاگامان لێیە میدیا ڕۆچۆتە ناو هەموو ماڵێکی ئێمەوە و میدیا هەر بەوەوە نەوەستاوە کە بەرۆک و بەرچاو و دەس و پەنجەی گەورەکانمانی گرتووە، بەڵکو یەخەی مناڵەکانمانیانی گرتووە، ئەو مناڵانەی کە هێشتا فێری قسە نەبووە، بەڵام میدیا سەرقاڵی کردووە. ئینجا ئەم میدیایە چەند کاریگەری ئەرێنی و نەرێنی لەسەر تاکی کۆمەڵگاکان کۆمەڵگاکەمان و و خێزان و و بەرەو سەروتر تا ئەڕوات چەند کاریگەری هەبووە ئەلبەتە میدیا گەلێ جار خەڵکانێک دێن ئەیانەوێت جیای کەنەوە لە سینەما نەخێر هەر سینەمایە میدیا هەر ئەو فیلمەیە بە کورتە فیلم بێت بە فیلم کارتۆن بێت بە هەرچیەک بێت ئەگیرێ و بە کامیرە ئەگیرێ و ئیشی لەسەر ئەکرێ بە هەمان پرۆسەسی کارێکی فلیمسازیە ئەویش بە هەمان شێوە بەو پرۆسەسەیە ئەڕوا و بەڵام ئیتر جاران ئەم کورتە ڤیدیۆیانە ئیتر هەر کامێکیان بێ هەر چۆنێک بێ لە هۆڵێکی سینەمایان نیشانەدرا و خەڵک بە دیارەوە دانیشت تەنانەت فیلم کارتۆنەکانیش بەڵام ئەمڕۆ فیلمیش چۆتە ناو ئەو مۆبایلەی دەستمانەوە و هەمومان لە ڕێ مۆبایلەکەەوە سەیری فیلمەکەین زۆر بە هەر ناچن بۆ سینەما اینجا بۆ ئەم بابەتە پێویستمان بەوەیە کە بزانین هاوڕێیەکی ئازیزمان کە ئەمشەو لەگەڵمانایە کاک سەرکار ناتق، کاک سەرکار گیان یاخوا بەخێر بێی باندی ئەمەن. کاک سەرکەوت جان زۆر زۆر سوپاس چاوەکانە ماچەکەم. چاوی منیت. کاک سەرکار با بێینە سەر ئەم چەمکە لێساوە باسی ئەوە بکەین با هەر یەکسەری بڵێن پێناسەی میدیا چییە لای تۆ؟ تۆ چۆنی ئەبینیتەوە؟ زۆر سوپاس بارەیە ئیشەکەی بەڵێ فەرموو. زۆر سوپاس سەرەتا کاک سەرکەوت بۆ فلیم سازان سوپاسی تایبەت دووبارە بۆ جەنابت پێناسەی میدیا لە لای من لە لای سەرکار پێناسە ڕاستەکە بۆ ئێستا ئەوەیە میدیا ئەبێت میدیایەکی ڕاستەقینە بێ لەگە خەڵکە میدیایەک بێت کە سوودی هەبێ بۆ بینەر بۆ بیسەر بۆ خوێنەر بەداخەوە ئێستا لە ئێستاە ئەم سەردەمێک ئێستا تێکەوتوین بە دیاریکراوی ئەگەر ساڵە تهدید کەم لە 2014ەوە هەتاکو ئێستا هیچ کامێک لە میدیاکان ئەو ڕێگە ڕاستە نە هەڵیان بژاردەوە و نە ئەشانەی ڕاستی بکەنەوە. بەڵێ باشە ئەمە لە لای کورد بە تەنها هەیە یا لە وڵاتانی شەمان ئەم کێشەیە هەیە؟ لە وڵاتە جیهانیەکان هەر لەسەر ڕێگە ڕاستەکە ئاڕۆن یعنی میدیا وەکو مەدرسەیەک بەکارێنن بۆ بینەر بۆ خوێنەر بۆ بیسەر بەڵام لە لای خۆمان ئەوە نەماوە ئێستا ئەوەی کە زۆر زۆر باوە ئەوەی کە زۆر زۆر فۆکسی لەسرە کۆکردنەوەی زۆرترین لایک و کۆمێنتە ئیتر مەرج نییە بابەتەکەیان هەرچیە بێ سوودی هەیە یان سوودی نییە ئەوەی کە فۆکسە گەورەکان لەسەری هەیە کۆکردنەوەی زۆرترین لایک و کۆمێنتە. بەڵێ من بۆ خۆم تا ڕادەیەک ئاگام لەوەیە بە نسبەت لە دەرەوە بۆڵم بۆ نمونە بڵین لە ئەمریکا هەرچەندێک لابەلا خەڵکانێک هەیە میدیا بەرەو لاڕێکە پەرچێشەکەن بەڵام هێشتا لەوێ فلتەر و ئینتەرنێت و سانسۆری وڵات و دەسەڵات و پەروەردە سەرنجیان زۆر لەسەریانە ڕێگە نادەن بۆ نمونە ئێستاش نازانم یوتوبی ئێرە جیاوازە لەگەڵ یوتوبی لای لە ئەمریکا من لە ئەمریکا مەسەلەن یوتوب کاتێک کە بابەتێکمان داگرت هەرم بابەتانی خۆمانم لایڤانە کە دامەگرت پرسیار بزانێت بۆ مناڵە بۆچی تەمەنێکی مناڵە مناڵە توانێت سەیری بکات یا مناڵ ناتوانێت سەیری بکات یعنی ئەم ئەم ڕێگایان ڕێگایان لێ ئەگرتین تەنانەت فەیسبووکیش ئێمە لەوێ گەر بهاتایە بە سوتفە لە فەیسبوک من شتێکم دا بگرتایە با بڵین بۆ نمونە تۆزێک لاسنگ و هەنێ شت ڕووتی ئافرەت بوو ڕێگەیان لێگرتم بەڵێ سزا هەبوو اینجا ئەمە سانسۆرەکە بەڵام ئەمبینی خەڵکی خۆمان لە کوردستانەوە شت دائەنەن هەنێ شتەکەن پێم سیر بوو ئەموتە چۆن ئەوە ئەکرێ دیارە فلتەرێک نییە بۆ ئاگاداری بۆ ئەو شتانە یان ڕێگە بەوانە بدایان نەدا ئیتر نازانم ئینتاجکەری ئینتاجکەری ئەم ئیشانە ئەم بەرهەمانە کە لێرە زۆربەی زۆریان وا هەستی پێکەم خۆیان مانقەزم شتاکەن بۆیان گرنگ نییە ینی هیچ لایەنێکی ئەخلاقی میدیایی بەلایەنە مهم نییە وەکۆی پێم وتی لە سەرەتای گرنگ ئەوەیە کە زۆرترین بینەر کۆکەنەوە ئیتر ئەم بینەرە هەرچۆنێک کۆکەنەوە بەلایەنە مهم نییە کە ئەم ئەم ئیشەی بەرهەمێنن زەرری هەیە بۆ کۆمەڵگا زەرری هەیە بۆ مناڵ زەرری هەیە بۆ تەمەنە جیاوازەکان ئەو شتێک باسی شەکر وت وڵاتانی دەرەوە ئەوروپا لەوەیە کە ئەوان خودی خۆیان سەتای بەرهەمەکەیان سکێچۆڵیان هەیە کە ئەمە بۆ چ تەمەێک گونجاوە بۆ چ تەمەێک گونجاو نییە سانسۆرکردنی یوتوب کە یوتوب یان هەر پلتفۆرمێکی تر کە سانسۆری ئەک خۆی دووبارە بەسەر بەرهەمەکەی چێتەوە بزانێ ئایا بۆ چ تەمەێک گونجاوە بۆ چ تەمەێک گونجاو نیە بەڵام بەداخەوە لێرە ئێمە خۆی هەر لە ناوەڕۆکی ئیشەکە لە سەتای ئیشەکە لە سکێچۆڵەکانمانە هیچ بیر لەو شتانە ناکەینەوە کە ئەم ئەم ئیشە ئەم بەرهەمە دیالۆگەکانی دیمەنەکانی بۆ چ تەمەنێک گونجاو بۆ تەمەنێک ئیشی لەسەرەکرێت ئەجا ئیشکردنی من لە ئێستاە بەڕاستی ئەوەی کە من زۆر زۆر فۆکسم لەسەرێتی ئەوەیە ئەگەر من ئیشێک بکەم بۆ تەمەنی سەرکار بڵێن بۆ تەمەنی کەسێکی 50 ساڵ بۆ تەمەنی کەسێکی 6 ساڵ بۆ تەمەنی کەسێکی 6 ساڵ هەم دیالۆگ هەم دیمەن بۆ هەموو تەمەنێک گونجاو بێت کە سێر بکرێت یعنی هەموو تەمەنێک کە سێری کرد گونجاو بێت هیچ شتێکی تیا نەبێت کە ئەمە بۆ مناڵێک خراپ بێ کە دابنیشە سێری بکە بۆ کەسێکی بەتەمەن خراپ بێ سێری بکە ڕای کێشە بەلای شتێکی خراپە بەڵام بەخەوە وەکو وتم کاک سەرکەوت هەموو ئەو ئیشانەی کە زۆربەی زۆری با نەڵێن هەمووی چونکە زۆر شوێنی تر هەیە زۆر کەناڵ هەیە زۆر ناوەند هەیە زۆر پرۆدەکشن هەیە کە ئیشی زۆر زۆر باشەکەن بەڵام بە زۆربەی زۆری لە سای هەشتای میدیاکان و ئەو شوێنانی کە ئەو جۆرە ئیشانە بەرهەمێنن هیچ بیرێک لەو شتانە ناکەنەوە ئەسڵان ئەسڵان زۆر زۆر دڵنیام لەوەی کە ئیشێک بەرهەمێنن قەت بیر لەوە ناکەنەوە کە ئامانجیان چییە بۆ ئەم ئیشە سوودی ئەم ئیشە چییە لە دروستکردنی یان بۆ کات پڕکردنەوەیە یان بۆ ئەوەیە تەنیا بڵێن ئیشەکە و کردویان ینی هیچ بیریشان لە لای ئەوە نییە کە ئامانجی بەرهەمێنانی ئەم ئیشە چییە. بەڵێ من بە نسبەت ئەمریکا وەکو ئەزمموی خۆم کە لەوێم ئەوەی کە ئاگام لێ بوو با بڵێن وەکو دەوڵەت سانسۆری نییە بەسەر هیچ بەرهەمێکەوە ینی بڵێ ئەم بەرهەمە لەبەر ئەوە مەکە لەبەرەوە مەکە لەبەرەوە مەکە بەڵام کەدات دێتە سەر بواری پەروەەردە پەروەەردە ڕێگە بە کۆمەڵێشت نادات ئەمە یەک دوو لە هەنێ ویلایەت دین ڕێگە نادات وەکو دینی مەسیحی یعنی بۆ نمونە لە هەنێ ویلایەت ئازاردانی ئاژەڵ یا مناڵ هەر نایەڵن بە هیچ شێوەیەک فیلمیش بکرێت ئەو فیلمەی فیلمی گەورە یعنی ئەو فیلمانەی کەینە ئەگەر ئازاردانی مناڵ و ئاژەڵی تیابێت هەر لە هۆڵەکانی ئەو ویلایەتە نمایش ناکرێت یا ئەبێ ئەو دیمەنە لا ببرێ تەسەور کە یعنی ئا ئاوهایە ئەمە بێجگە لەوەی وەکو دین یا وەکو ئیتر بە جۆرەی هەر ویلایەتە با بڵێن ڕێسای تایبەتی خۆی هەیە لەسەر ئەو مەسەلانە اینجا مەسلەی تەمەنی مناڵ باسی تەمەنت کرد لەوێ کاڕۆیتە کتێبخانەکان لە کتێبخانەکان دیVD ئێنیت جاران دیVD بوو ئێستا نازانم مناڵ وابزانم زۆربەی لە ڕێی تەلەڤزۆن و لە ڕێی لە ڕێوانەوە سێرەکەم یوتوب ئێستا تایەتی مەسەەن ئەپرسێ ئەڵێ مناڵەکە لە تەمەنی چەنایە ئەمە من لە ئەمریکا بینیم نازانم لێرە وا هەیە یان نە. یعنی ئەو مناڵەی با بڵین ئەوە نییە تازە زمانیە پژێ بۆی فێری وشەکان بێت ئەو تا ئەو تەمەنە بۆی هەیە ئەڵێ تا ئەم تەمەنە ئەم فیلمانەیە. عەفو قسەش ئەکەی کاک سەرکەوت لێرە هەموو ئەم شتانە هەیە چونکە ئەم یوتوبەی ئێرە هەر یوتوبەکەی ئەمریکایە هەر یوتوبەکەی سویدە من مەبەستم ئەڵێم ئەڵێم من نازانم ئاگام لێ نییە بەڵام ئەو ڕێسایانەم بینیوە. بەڵام بەداخەوە بەداخەوە هۆکار چییە کە دایک و باوکی ئێرە یان مناڵی ئێرە دانانیشێ بەم بەم شێوە شێوازە جوانە بەدوای ئەو شتەیە بگەڕێکە ئی تەمەنی خۆیەتی لەبەر ئەوەی تۆ جەوێکت بۆ خوڵقاندووە جەوێکت بۆ دروست کردووە کە مەجموعەیە کەسایەتی ئێستا مناڵی ئێستا بەداخەوە یعنی من خۆم جۆم لێ بۆ بینیومە حەزەکە لاسایی کەسێکی سی ساڵی ناو تیکتۆک بکاتەوە حەزەکە لاسایی کەسێک بکاتەوە کە live ەکە شەڕە جوێنەکات و نازانم چیەکە یعنی لێرە هیچی کەسی هیچ مناڵێک بڕوا ناکەم بەو جۆرە ئەقلێتە بیر بکاتەوە کە بچێتە سەر یوتوبەکەی دابنیشێ بەدوای ئەو شتەیە بگەڕێت کە بۆ تەمەنی ئەو گونجاوە ئێ ئەمەش چۆن ئەکرێت تۆ ئەم مناڵانە خۆ خەتای ئەم مناڵانی تیا نییە خەتای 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 میدیایە خەتای ئەو ئەو میدیایە ئەو ئەو شتی دروست کردووە کە ئەمەی بە مناڵ نەوتوە کە بڵێ مە ئی تۆ نییە ئەمە بۆ تۆ نابێت ئەمە بۆ تەمەنی تۆ گونجاو نییە بۆ لەوێ لە ئەمریکا لە وڵات لە هەموو وڵاتەکانی ئەوروپا ئەوە هەیە لە بەرەوەی لە قوتابخانەکانیان لە میدیاکانیان لە هەموو شوێنێکیان دەردی تۆڵەی بۆ هەموو شتێک سانسۆر هەیە بۆ تەمەنەکان و ئێستا من لە وڵاتی ئوسترالیا کاک ئەحمەدی برام شتێکی گێڕایەوە باسی ئەوەی کرد کە وتی ئاگادارێکمان بۆ هاتووە مناڵ نابێت مەسەلەن social media بەکاربێنێت یعنی هەتاکو تەمەنێکی پێم وابێت 15 ساڵی و 16 ساڵی و شتێکی وای وت ئێ ئەگەر ئەمە ئەگەر تۆ لێرە بڵێ ئەماڵی تۆ حکوومەتەکەت شتێکی خراپی کردو یان شتێکی ئەوەی کردووە بەڵام شتێکی زۆر زۆر باشی کردووە ئیتر نازانم چ جۆرە social media یەکە ئەکید نیم دڵنیا نیم لەوە بەڵام ئەوەی کە بۆی باس کردم وتی شتێکی وای ئاگاداری وامان بۆ هاتووە کە مناڵەکانتان هەتا تەمەنێکی ئەم دیاریکراوە کە مەسەلەن 15 ساڵ یان 16 ساڵە ئەم social media ئەم جۆرە application انە ناتوانێت بەکاربێنێ من تا پێشەوەی بێمەوە ئەوەی کە ئاگام لێبوو لەوێ هەر ئەو سیستەمەیە لە هەموو بوارەکانە بۆ مناڵ تەنانەت ماڵەوە بڵین تابلێتێک پێڵێن ئایپاد ئیتر خۆ کاڵی تابلێتە هەر خۆی تابلێتە بەڵام ئیتر کە ئایپادەوە سەر بە کۆمپانیای ئەپڵا ئیتر ئەوەکانی تری سەر بە کەمپەنی سەمسۆنگە یان بە هیترە لەوێ زیاتر سامسۆنگ و ئەپل زۆرترە ماڵەکان خۆیان بۆ مناڵەکانیان بڵێن تابلێتێکی وا ئەکڕن و ئیتر ئینتەرنێتەکەی کە لە ماڵەوە وەریەگرن لەوێ سانسۆر خۆیان لە تابلێتەکەی هاتایەتی نایەڵێت ئەو شتانەی غەیری تەمەنی ئەو یەک ساڵ لە تەمەنی ئەو مناڵە زیاتر بێ نایەڵێت ئەمە اینجا بێجگە لە یوتوبی لە ئەو تۆ تۆ لێرە نیت بە سەفەر هاتوێتەوە من ئاگام لەم شتانە هەمووی هەیە بەشێک لە کۆمپانیاکان بە خۆشحاڵی و ئەم شتیان کردووە یعنی ڕکلامیان هێشتیانی من حەز ناکەم ناوی هیچ کۆمپانیاک بێنم بەڵام ئەمە هەیە بەڵام خودی مناڵەکە خودی مناڵەکە یعنی مناڵی مناڵی ئێمە وای لێ هاتووە قبوڵی ئەوە ناکە سانسۆری بۆ دابنێ limit ی limit ی بۆ دابنێ چونکە کار نەک کار لە کار ترازا یعنی تازە فێری ئەوە بووە من حەز ناکەم ناوی مەجموعەیە کەسایەتیە بێنم کە live لە تیک تۆک و نازانم چی ئەم شتانە و ڤیدیۆکەن و ئەمانە بەڵام خۆت وابزانم لێم تێگەی تۆی کە ئێستاش مناڵ پێت ئەڵێم مناڵ جاران حەزێک لاسایی مارکۆ و عدناوەلینا و نازانم چی بکاتەوە مناڵ ئێستا حەزەکە لاسایی کەسایەتەکانی ناو تیکتۆک بکاتەوە و لاسایی فلان کەس بکاتەوە فیزار کەس کاتەوە بۆیە دایک و باوک بەڕاستی ئەرکیان زۆر زۆر قورسە میدیا بە تایبەت ئەم ئەپانە تیکتۆک و نازانم چیە ئەرکی دایک و باوکی زۆر زۆر قورس کردو و هیوادارم خوای گەورە ڕەحمیان پێ بکە. ئەزانی چۆنە کاک سەرکار گیان ئەوە ئەوە پەیوەستە بەچی بە پەروەردە و دەسەڵات و خێزان سیانە بەیەکەوە گرێ دراون بۆ نمونە دەوڵەت چۆن ئەڵێ ئێماڵێن سەرپەرشتیاری داناوە بەسەر خوێندنگاگە و بەسەر دایەنگا و بەسەر ئیتر بوارەکانی پەروەردە هەمووی سەرپەرشتیاری داناوە بەڵام لەگەڵەوەشە مامۆستاکان مامۆستایە کە گوێی لە مناڵێک کە بێت وشەیەکی جیاواز لە دوور لە تەمەنی خۆی زبر بەکارێنێت یەکسەر دایک و باوکەکە بانگەکەن. بزانن ئەم مناڵە بۆ ئەم وشەی بەکارێناوە. نەوەڵا لێرەوە گۆردەلیات مناڵ ئەو قسە ئەو قسە ئەو قسانە دووبارە ئەکاتەوە بەداخەوە پێشی پێکەنن یانی پیان وایە مناڵەکەیان قسەی کۆمیدی ئەکا نازانن کامە تاسیراتێکی زۆ زۆ خراپی هەیە لەسەر خودی ئەم مناڵە بۆ ڕۆژ بە ڕۆژ یعنی بیرکەرەوە ئێمە ئەو کەسایەتیانەی کە لە میدیایە کەسانی جەنابە ئاسا وردە وردە هەستەکەی بەرەو نەمانە چیانی من دایمە بیر لەواکەم واڵێم دە ساڵی تر 20 ساڵی تر سی ساڵی تر ئەبێت میدیاکارەکان چیان لێبێت چێ ببێ بە میدیاکار چێ ببێ بە فیلم دروستکە چێ دۆکۆمنتاری دروستکە یعنی ئەمانە هەمووی خۆی مەترسیە بەڵام ئێمە وەکو مەترسێکی جدی هەستەکەم وەرمان نەگرتووە ئەمە ئەمە مەبەستی منیش ئەوەیە ئێستا میدیا تەلەفزۆنەکان ئەبێ هەمویان یعنی من ئەس ئاگام لێ تەلەفزۆنێکی پەروەەردە هەیە ئەو تەلەفزۆنە بە تەنها بەش ناکات یعنی ئەبێت تەلەفزۆنەکانی تریش کەناڵەکانی تریش ئەما بێت دەسەڵات سەرنج بخاتە سەر بە بابەتەکانیان و ئاگاداریان بکاتەوە ئەبێت لێژنەی پسپۆڕی بواری پەروەردە و سایکۆلۆجیا ئیتر لە هەردوو چەمکەکە سایکۆلۆجیا و پەروەردە دروست بکرێت بۆ ئەوەی تەلەفزۆنەکان خوێندنگاکان دایانگاکان بە هەموویان بچنەوە نابێ ینی ڕێگە بەوە بدرێ من ئەمەی کە باس یەکەم من خۆم لە بواری پەروەردەیە ئیشم نەکردووە بەڵام بە دەوروبەرەکەما و خێزانەکانی برادەرانمان و تێکەڵە بین و ئێستا بۆ نمونەوە هاوڕێی ئازیزم کاک ئاکۆ عومەر لەگەڵمانایە و لە بەریتانیا من دڵنیام کاک ئاکۆ هەمان شێوەی بینیوە لە خێزانەکانی تر کە مناڵەکانیان چوونەتە مەکتەب و لە بەریتانیا ئەو برادەرانی کە ئێستا مەسەلەن سێرمانەکەن ئەزانن ئەوە لە وڵاتانە وایە یعنی حکوومەت چاودێری مامۆستاکە ئەکا گەر بە غەڵەت شتێک بڵێت نابێ بیڵێ و لەگەڵ ئەوەشە مامۆستاکانیشە بێ ئاگایان لەوە بێ ئەو خێزانە مناڵەکەیان ئەگەر فێری شتێ غەڵەت کردو ئەگە بێ بانگی بکەن باوکو دایکەکە بانکەن ئاگاداری بکەنەوە نابێت چونکە لەوێ لەو وڵاتانە یعنی بۆ نمونە وڵاتێکی وەکو ئەمریکا وڵاتێکی سەرمایەداریە یعنی متاڵێن سەرمایەداریە بێ هیچ خەرجیەک نەکات کەچی وڵاتێکی وەکو ئەمریکا تا هەژدە ساڵی پارە خەرجەکە بۆ ئەو مناڵە بۆ پەروەردە و خوێندن و خواردن و هەموو شتێکی پێگەێنێ لەبەرەوەی وەکو پێم وتی ئەو مەترسی ئێسەی بۆ دروست نەبێت کە من باسێکم ئەڵێم دە ساڵی تر 20 ساڵی تر سی ساڵی تر چێ بێ بە میدیاکار چێ بێ چێ بێ باکتەر چێ فیلم دروستەکە چێ بەس بەڵێ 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 لەوێ لەوێ ئەوەیە حکومەت ئەڵێ ئەڵێ ئەو مناڵە مڵکی منە ئەو مناڵە لەوەیە باوک و دایکی نامێنێ بەڵام دەوڵەتە بێ بایەخی پێ بدات باو دەوڵەتە بێ بەخێوی بکات دەوڵەتە بێ ئاگای لێبێ مناڵێک لە هەشتی بەیانیەوە تا سێ سێ نیوەڕۆ ڕۆ بۆ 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 خوێندنە ڕوا بۆ دایانگا ڕوا بۆ چووە ڕوا ئیتر لەوێ بەس فێرکردنی زمان نییە ناساندنی وشەکان هەر ئەوەیە کە دایک و باوک لەوێ ئەگەر بە بچووکترین شێوە خراپ بن بۆ مناڵ ئەو وەکو سەرمایەکی نیشتیمانی بینێ ئەم مناڵە وەکو وەکو داهاتوو ئەیبینێت ئەم مناڵە یەکسەر لە دایک و باوکەکەی وەرگێتەوە یعنی بە بچووکترین هەڵەکردن بەرامبەر بە مناڵەمە زۆر کەس لە لای خۆمان ئەم شەرحی بە غەڵەت وەرگرتووە طبعا لەوێ ئەگەر خۆت لەوێ ئەژی کاک سەرکەوت من وەکو معلومات من لەوێ نەژیاوم ئەوەی کە بیستومە لەوێ هیچ مناڵێک وا بە ئاسانی لە دایک و باوکی وەرناگیرێتەوە ئیلا ئەگەر نەزانن بەو شێوەی کە جەنابێ باسی کرد کە بزانن ئەم دایک و باوکە مەترسین لەسەر داهاتووی ئەم مناڵە تەنیا ئەوەیە سەبەبەکە لێرە کە باسی مەسلەی مناڵت کرد باسی مەسلەی پەروەردەت کرد بابی بەسینەوە بە میدیاوە هەر لە پەروەردەیان نەمێنینەوە ئەگەر دیقەت بێ کاک سەرکەوت بە تقریبی پ ساڵێک ئەبێت زۆر کەم بەرهەمی مناڵانە بینیت یعنی زۆر زۆر کەم بەرهەمی مناڵانە بینیت بۆ لەبەرەی میدیا ئێستا ئەوەنەی چاوی لەسەر وەکو پێم وتی ئەم قسەیە بۆ زۆر دووباراکەمەوە لەبەرەی بەداخەوە زۆربەی زۆر یعنی میدیایان لە لایک و کۆمێنت و لەم شتانەیان کۆ کردوێتەوە لەوەیان کۆیان کردوێتەوە چوزانم فاشنێک مۆدلێک یان نازانم چێگەێنە سەر شاشە و بێەوەی کە بزانن چ side effect ێکی خراپی هەیە بۆ گەنج مۆدلێک هێنێ کە دوو ساڵە دەرکەوتووە گەنجێک هەیە کە دە ساڵە با بڵێن لە ئیشەکەی خۆشمان دوور نەکەوینەوە لە میدیای ئیشەکە ساحبی هیچ شتێکی خۆی نییە و بەس خزمەتەکە ئەمیش لە ماوەی دوو ساڵەکە بێ بە ساحبی هەموو شتێکی خۆی میدیا ئێستا بەداخەوە ئاوای لێ هاتووە ئاوا خەڵک بەدەستی ئەم بەڵێ ئاخر لێرە با بڵێن خەڵکانێکەیە ئەیانەوێت زوو پارە پیاکەن لە ڕێی میدیاوە بۆ نمونە سێرەکە نەگەڕێن بە دوای ئەوەیە بزانن لە ڕێی یوتوبەوە چی بکەن بۆی پارە پەیا بکە یان سێرەکەی یوتوب ئێسا وانە ڕۆن نەگەن بورن ئەڕوا گەڕێ بە دوای تیکتۆکە بزانێت لەویا کامیان چی مەجالێکی باشە بۆ ئەوەی سەرنجی خەڵک ڕاکێشە مە یەکێکە لە کێشای کێشەی ئەمڕۆی میدیا لە هەموو بەڵام بۆ نمونە لە جێیەکی وەکو ئەمریکاوی کە من ئاگام لێیە کە ئاگاتە ئەوە لە ڕێی ئینتەرنێتەوە ئینتەرنێت کە دێ بۆ ماڵان کەی بڵەکەیە چییە کۆنتترۆلی زۆر شتەکەن بۆ نمونە ئەڵێن ئەو خێزانە خۆی داواکات ئەڵێ من نامێ ئەم شتانە بێتە ناو هێڵی ئینتەرنێتەکەمەوە ئیتر نایەڵن ئەوە ئەوە ڕێ ئینتەرنێتەکە ڕێگە نادات بەڵام سێرەکەی ئەی هەشە تەلەڤزیۆن هەیە channel هەیە ئەی شتی تر هەیە ئەو کەسە بۆ خۆی پارادا و بە تەنها بەس بۆ خۆی ئەو بەشە وەرەگرێت کە با بڵێن ئیتر شتی بەرەڵاییە چییە ئەو بۆ خۆی وەرێگرێ بەڵام ئەو کەسە تووشی مەسولیاتە بێگەر بێڵێ مناڵەکەی ئەوە ببینێت نابێ مناڵەکەی بیبینێ ئەو باوکە یان ئەو دایکە نابێت یعنی تەسەور کە لە ئەمریکایە ئەوە نییە لە فیلمە جاری وایە ماچێکی تایە خێزان هەموومان دانیشتوین سەیرەکەین سێرەکەی گاتە ماچەکە مناڵەکان چاوە نقێنە ڕوەکە نەودی ئێستا من شتێکت بۆ باسەکەم لەسەرەوە باشە ببورە قسەکەشم تۆ باسی دیمەنی ماچت کرد لە فیلمە باشە وەرە من نمونەی من وەکو پێم وتی نامێ ناوی هیچ شوێنە بێنم بەڕاستی وەرە من بەرنامەت پیشانێم کە کراوە ئەگەر تۆ توانیت لەگەڵ خێزانی خۆتا ڕوت هاو سێری ئەو بەرنمەیە بکەیت کە ئەو حیوارانی کە تێیا بەکاریە کە بەداخەوە خەڵکی ئەو خەڵکە جوانانی کە لە لادێکان ئاژین ئەچن ئەوانە بەکارێنن لاجەیان بەکارێنن شێوازی سادەی دەربڕینی قسەکردنیان بەکارێنن مەجموعەیە قسە من دوای دوای لایڤەکە بۆ تەنێرم کە ئەمە قەت باوەڕ بۆ ناکەی کە ئەم شتانە پەخش کراوە ئەگەر تۆ لەگەر خێزانی خۆت توانیت سەیری ئەوە بکەیت و بەلاتەوە ئاسایی بێ کە خێزانتە ئەو کاتە تۆ چیت پێ خۆشە ئەتوانی لەگەڵ منە مناقەشی بکەی بۆ نمونە با من شتێکە بۆ باسکەم کەسانی خاوەن پێداویستی تایبەت ئیتر بە هەر چەمکێکی بێت ئەوەی کە نادوێ ئەوەی کە گوێی گرانە ئەوەی کە نابینێ ئیتر هەر کامێکێتی لەو وڵاتانە بۆ نمونە لە وڵاتی چوم ئەو کۆمریکە هەوڵەدەن ئیشی پێ بکەن بچێ لە کارگەیەک ئیش کات لە کارگەکە ئیشەکە بە جۆرەی ئەو با بڵین کەمەندامی کە لە لەشیا هەیە ئیشێ دەنێ ئەگەر بێت و من و تۆ بڕۆین هەوڵدەین لەو ئیشە وەرگیرین داوا بکەین وەرگیرین و ئیشیان کەسیان بێت من و تۆ ئەگەری زۆرە وەرمان نەگرن بەڵام ئەوان وەرەگرن خاوەن پێداویستی تایبەتەکە کارگەکە ئەبێ وەریگرێت بۆی نییە وەری نەگرێت تەنانەت لای خۆمان تەسەوڕەکەم زۆر بەعکسەوە بێ بەڵێ بەڵێ تەنانەت ئەوەی کە ئەڵێن شێتە ئەبێ وەرگیرێت بە جۆرەی خۆی ئینجا کەس لەسەر ئیشەکە لە دەرەوە کەس ناوێرێ قسەیەکی کاڵی لەگەڵا بکات نابێ بگاتە ئەوەی کە پێی ڕابێرن نا ئەوە هەر وێنە ڤیددیو گرتن من کای بینم لێرە ڤیددیو ئەگیرێەوەی نەکرێوانە و هەر تاوانە من کای بینیم وەختە دڵم تەقێ پێم ناخۆشە ئەوەی کە بووە بە باوەڵێن رادیۆیە رادیۆیە وامزانی رادیۆیە ئەوە هەر ئەوە ئەو کەسەی کە ڤیددیوەکەی گرتووە تووشی گەورەترین محاسبە بێت جا با بێمە سەر لای کاکاکۆ کاکاکۆ وابزانم پرسیارە یا ڕوونکردنەوەیە ئەزمونێکی خۆی هەیە کاکاکۆ عومەری هاوڕێمان ئەڵێ شێوازی پەروەردەکردن پەیوەستە بە سیستەمی پێشکەوتووی وڵات کاتێک کە حکومەت و ڕێکخراو ڕێکخراوی پەروەردەی تایبەت بە مناڵان نەبێ وڵات سەرگەردان نەبێ چ جای میدیا و سۆسیال میدیا هەورێکی ڕەشە کە گەورەکانیشی گرتۆتەوە ئەو کەوت ئەو کاتە بۆشایەکی گەورە دروستە بێت لە نێوان باوک دایک لەگەڵ مناڵ ڕای کاک سەرکار لەو بارەیەوە چییە؟ دەستەکانت خۆش بێت کاک ئاکۆ قسەکانێ هەمووی ئاڵتون بوو دەستەکانت خۆش بێت دووبارە قسەکانت 100% support ەکەم و هەمووی لەگەڵم. اینجا ئەو مەبەستی ئەوەیە ئەویست مەسەلەن بەڕێزتان لەسەر ئەو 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 چەمکەی کە ئێستا لە خێزانە ڕوویداوە تۆ ڕوونکردنەوە بی بۆ نمونە با بڵین کاریگەریەکانی میدیا لە ناو کۆمەڵگا لە پێشترا چۆن بوو ئێستا چۆن بووە پێم وتی کاک ئاکۆ کاک سەرکەوت وتم پێشتر مناڵ دانیش سەیری ئەفلام کارتۆنیە کرد بەڵام ئێستا مناڵ دانانیشێ سەیری ئەفلام کارتۆن کا بۆ لەبەرەوەی لە شاشەکەت پێش هەموو شتێ تۆ فەراغت هەیە چ کەناڵێک هەیە یعنی کە بە پەنجەی دەزەبژێرێن ماوەی مناڵانیان هەیە ئێسا ئێواران یان بەیانیان چ کەناڵێکی تر تۆ ئەمەت بینیوە؟ ئەی بۆ پێشتر هەموو ئێوارەیەک پێش ئەوەی کە مەلا بانگیە یان دوای ئەوەی مەلا بانگ بە بۆ ماوەی مناڵان هەبوو بۆ گۆرانی مناڵان هەبوو بۆ ئەمە دەسێکە هاتوتە ناو میدیاوە بابەتی مناڵان ئەو شتانەی کە ڕەبتی هەیە بە تەربیەی مناڵەوە مناڵ سێری شتە ڕاستەکەی خۆیەکە ئێستا ئەمەیان وەلا ناوە لەبەر خاتری کۆکردنەوەی لایک و comment من وایە بینم. باشە من شتێکی کەش با بڵین ئەو بەرنامانی کە یان ئەو گۆرانیانەیە یان ئەو کارە هوەریانی کە بۆ مناڵە کرێت ئایا مناڵ تەزەوقیەکە هی کوردیەکە کوردیەکە زۆر هەیە ئێستا گۆرانیەک هەبوو دروستیان کرد مەجموعەی هاوڕێ ئازیز دروستیان کرد گۆرانێکی زۆر زۆر جوان هەنێ وشەی تیا بوو کە من لەوانەیە point ێکم هەبێ لەسەری وەکو سەرکار point م هەبێ لەسەری نە وەکو کەسێکی وەکو ئوستازی قسە بکەم لەسەری نە وەکو سەرکار وەکو گوێگرێک وەکو بۆ مناڵ کەوەی لە ماڵی سمۆرەخانە و تەقەی دەرگایە و نازانم چێم شتانە ئەکرا ئەم گۆرانیە گۆرانێکی ڕێنماییە زۆر جوانە وەکو ئەوەی کە مناڵێک دەرگاکە نەکاتەوە هەتاکو ئەکید نەبێت لەوەی کە باوکێتی یان دایکێتی بەڵام ئەکرێت لەسەرو ئەمەوە ئیش بکرێت ینی باسی مناڵ بکرێت کە ئاگای لە خۆی بێ باسی مناڵ بکرێت کە داهاتوو چییە باسی گۆرانی بۆ مناڵ بکرێت کە نیشتیمانی خۆی خۆش بێ گۆرانی بۆ ئەوە بکرێت کە مناڵ خوێندنی خۆی خۆش لا خۆشەویست بکرێت چ مناڵێک ئێستا تۆ بە زۆر ئەنێرنەوە بۆ مەکتەب بەڵام پێشتر ئەمەە سرودی جوان هەبوو ئەمەە ئیشی جوانە بوو لەسەر هەر دوور مەڕۆ کاک سەرکەوت یەعنی پێشتر ئەو هەموو گۆرانی هەبوو لەسەر دانشتن بۆ مناڵ ئادەی ئێستا چ بەرهەمێ هەیە دە ساڵی ژەبێ پ ساڵ ژەبێ من نمونەیەکی بچووکە بۆ تۆی باسەکەم چ بەرهەمێکی مناڵان هەیە کە تۆ بینی بێتت لە بۆ مناڵێک کە ڕێنمایی کا دانی بشوە چ بەرهەمێک هیچ بەرهەمێک هەیە تۆ هاتبێتە بەرچاوت هەموو شتی سەرنج ڕاکێش و بۆ لایک و comment کۆکردنەوە و ئیتر خوا خۆیان شتەکانیان بێ بە trend کاکە واز لەم شتە بێنن واز لە لایک و comment بێنن بڕوام پێ بکەن ئەمە عەیبترین شتە کەسێکی میدیاکار بیر لەم شتە بکاتەوە بڕوام پێ بکە کاک سەرکەوت ئیشم کردووە خەیاڵی لایک و comment ی بووە ئەمەنە دڵم پێی خۆش نەبووە ئەوەی کە دڵم پێی خۆش بووە چوار کەسی بەر کەسی وەکو بەڕێزێ پێی وتوم وتوێتی تێگەشتوم لە ئیشەکە و تێگەشتوم لەوەی کە چ ئامانجێک هەیە تێگەشتوم لەوەی کە بۆچی ویستوتە ئەم ئیشەکەی قەت من چۆن بینا زۆر زۆر ڕێزی بینەرەگرم کە لایکەکەن کە comment ەکەن کە ئەواکەن بەڵام ئەوەی کە بەلای منەوە گرنگە ئەوەی کە بەلای سەرکارەوە گرنگە ئەگەر من هزار comment یشم بۆ بێ ئەو پێنج کەسەم بەلاوە گرنگترە کە لە ئیشەکە ئەتوان ئیسفادە بکەن نەگەوی کە مەسەلەن بەس سێرکەن ینی بەس بینەر بن ئینجا من لێرە ئێستا سەرنجێکی کەمێ هەرچینە بابەتەکەی بەڕێزتان هەر مەسەلەی میدیایە تۆزێ دوورەکەومەوە لەوەیە چونکە من خۆم زیاد لە دە پ گۆرانی مناڵانم هەیە شعر و ئاوازی خۆم کاتی خۆی لە تەلەڤزیۆنی گەلی کوردستان لە بەشی مناڵانە دابەزیون با بڵێم یەکێ لە کێشەکان ئەوسا هەبوو و ئێستاش نازانم هەیە یان نییە بۆیە و پرسیارەکەم تۆ چونکە لە بوارەکەیت کاتێک کە گۆرانیەکە کرێت کاتێک کە ئیشێکە کرێت بۆ مناڵ ئەبێ ئاگات لێ بێت بزانی ئەو مناڵە جارێ چی تەمەنێکە و ئەو تەمەنە لەزەتی لێ ئەبینێ بۆی دانیشێ یا گۆرانیەکە لەبەرەکە یا وەریەگری ئەیڵێتەوە ئەوە زۆر زۆر زەرورە نەک من مۆسیقیەکەم لەحنێک دانم لەحنەکە بە ئیسراحەتی خۆم وردەکاری مۆسیقای تێەکەم سەیریەوە ناکەم تاو مناڵە لەزەتی لێبینێت مناڵ گوێی لێ ناگرێت بۆ نمونە ئاڵێم یعنی حەدم نییە ئەوە تاوانە ڕووبەڕووی هیچ مۆسیقێ بکەمەوە بەڵێ فەرموو قسەکەی بەڕێزتان. کاک سەرکەوت بە خۆشحاڵیەوە مناڵپارێز لیژنەیەکیان هەیە کۆمەڵە کەسی زۆر زۆر شارەزا لە بوارەکەیا کە ئەزانن چ وشەیەک چ وشەیەک گونجاوە چ وشەیەک گونجاو نییە من داوا لە هەموو کەسێک ئەکەم لێرەوە کە گوێی لە دەنگی منە یان ئەم ئەم ئەکیدم زۆربەی کەس ئەم ئەم مالوماتە ئەزانێ ئەگەر هیوادارم دەست بکرێ بە ئیشی مناڵان بە یەکەم کەس خۆمەوە ئیشی مناڵانی جوان بکەین و کۆمەڵێ ئیش بکەین کە مناڵ بتوانێت ئیسفادەی لێ بکا. کۆمەڵێک کەسی ئازیز و خۆشەویست هەیە لە مناڵ پارێز لەوێ زۆر زۆر شارەزان، هەر کەسێ ویستی ئەکید لە تێکستێ بکاتەوە یان لە ئیشێک بکاتەوە کە بۆ مناڵە و مناڵ سەیری ئەکا بە تایبەت، هیوادارم هیوادارم بیبەن بۆ مناڵ پارێز و لەوێ بۆتان فلتەر بکەن. بەڵێ ئیتر من مەبەستەکەم ئەوەیە یعنی ئەڵێم ئێستا تۆ باسیش چەمکێکی کەت کردەوە حەزەکەم ئەوەش باسی بکەم نازانم تۆ گەر مناڵە بینی بێ هی برات برازات خوشکەزات کەسێتە نەنە مەبەستم هی هەر کەسێک یعنی هەر کەسێک بێت سێرەکەی مناڵەکە سەیری هەنێ ڤیددیو ئەک لە ئەمریکا دروست کراوە بەڵێ جا تۆ تەسەورکەوە مەبەسم لە مەسلەی پارە پیاکردنە بۆ تیکتۆکێک بۆ شتێک بۆ مناڵ نەبێت تۆ بڕۆ سێرکە ئەو مناڵە مە لە کوردستان مناڵێکی کوردە لە سلێمانی سەیرەکە ئەیە چیتە هەولێر ئەیە چیتە ئێران ئەیە ڕۆیتە تورکیا ئیتر وڵاتانی تر بەرەو جیهان ناو ئەمریکا و لە ناو ئەمریکا یا سێرەکەی لە بەریتانی ئەمە لە قوتابخانەکانە ئەو بابەتە ئەو ئەو ڤیددیوانە لێ ئەدرێت بەڵێ بڵێ هەر چونکە خوێندنە پەروەردەکردنە فێری وشەکانیەکە فێری زمانیەکە فێری ڕەوشتێکە فێری ئەوەیەکە کە چۆن هەڵسوکەوتەکە فێری ئەوەیەکە چۆن بڵێ سوپاس شایانی نییە هەموو شتانە ئەمە بە ئینگلیزی باشە ئەو فیلم ئەو فیلمە کە ئەو ئیشە کراوە اینجا بزانە چەند ئیش هەیە ئەو هەم لە هەموو دنیاە لێ ئەدرێت بەڵام هیچ هۆشە هی یەک کەمپەنیە هی یەک مولەحنێکە یەک ئاوازدانەرێکە گەر لە یوتوبیشا بێت لە هەر جێیەکا بێت لە هەر تەلەڤزیۆنەکە لێ بدرێ ئەو کەسە چاپپارێزەیە کۆپی ڕایتەیە پارەی خۆی وەرەگرێت. بەڵێ هەموو داهاتەکەی بۆ قسەکەی منیش لەسەرەوەیە بۆ ئەومان ئێمە خۆمان فەراغی ئەومان هەیە ئێمە خۆمان فەراغی ئەومان هەیە کە بە تایبەت بە تایبەت ئیشی مناڵان زۆر زۆر ئیهمال کراوە لە لە میدیا و لە production ەکان و لە لە ناوەندەکان ئیشی مناڵان زۆر زۆر ئیهمال کراوە مناڵ بەس لە لە کوردستان هەستەکەم وانی کە منیش هەستی پێکەم بەس لە ڕۆژی یادی مناڵانە بیریانەکەوێتەوە کە شتێک بکەن و تەواوتر بیر لەوە ناکەنەوە کۆی کە جەنابشت قسەیەکی زۆر زۆر جوانت کرد وتت لە لە ئەمریکا مناڵ وەکو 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 ئێمە چۆن لێرە نەوت و ئاڵتون و نازاوان وەکوی بینن وەکو ئاڵتون و نەوتی بینن وەکو سەرمایە وەکو سەرمایەکی زۆر گەورە سێری مناڵەکان لەبەرەوەی ئێستا کە کە من کە تۆ خەفەت لەواقێکە وەکو ئەم قسەی با دووبارە بکەمەوە کە دە ساڵ 20 ساڵی تر ئەبێ میدیاکان چیان لێبێت و ئەو کەسانی کە ئاکتینەکەن ئەبێ چێ بەداخەوە بەداخەوە ئەوە کارێکی زۆر زۆر پیرۆزە چونکە مناڵ پاشەڕۆژی میلەتە مناڵ گەر فێری ئەوە کرد گەندەڵی ڕەتکاتەوە درۆ ڕەتکاتەوە دزی ڕەتکاتەوە و خیانەت ڕەتکاتەوە تەنانەت سەرپێچی یاسایی سیارە لێخوڕین لەسەر جادەیە ڕەتکاتەوە کە ئەمە هەموو مناڵێکی ئەو وڵاتانەی دەرەوە ئەمانەیان هەیە و و زۆربەی باوک و دایکەکان تووشی ئەوە بوون مناڵەکە پێوتۆ باوکە ئەوە غەڵەتە میکە یعنی لەسەر شت فڕێدان شت فڕێدان مناڵ هەبووە بە باوک و دایکی وتۆتێ نابێ فڕیدەی عیبە تەسەور کە باوکەکە لێ بەڵێ ئەمە کێ دروستی کردووە ئەمە پەروەردە دروستی کردووە ئەمە میدیا دروستی کردووە بەس پەروەردە نییە میدیا ئەمە میدیا و پەروەردە و سینەما هەموو ئیش لەسەر مناڵەکەن لەسەر پەروەردە و بنیاتنانی مناڵەکەن بنیاتنانی کارەکتەری داهاتووی کۆمەڵگا اینجا وەرە ئەی بۆ ئێمە نیکەین ئێمە بەرهەمەکانمان بۆ وانە بێت لە خزمەتی مناڵا بێت ئێمە کە باسی میدیاکەین ئەلبەتا بێ لە سینەماوە دەست پێ بکەین لە فلیمسازەوە دەست پێ بکەین ئەو فلیمسازە گەورانەمان ئەو کەسە دەرهێنەرە گەورانەمان ئەبێ ئەوان ئیشی بۆ بکەن و نەبێ لەسەر فلم کاک سەرکەوت ئەتوانی بە من بڵیت بڵیت لە ماوەی ئەو ماوەی پێشووترا چ فیلمێکی کوردی هەبووە کە دروستکرابێت تایبەت بە مناڵ؟ من نازانم من چونکە کەم فیلمم بینیوە لەو وەڵامەکەم لا نییە نەم بیستووە بۆ ئەمە خراپە یان باشە بەڕای تۆ شتێکی زۆر خراپ نییە زۆر خراپە. لەوێ لە ئەمریکا لە لای تۆ ئەوەنەی focus یان لەسەر ئەو ئەنیمەیشنانەیە کە بۆ مناڵی دروستەکەن ئەوەنی کە focus یان لەسەرەوەیە کە فیلم کارتۆنی جوان بۆ مناڵ دروستکەن وشتی تربیەوی دروستکەن قەت باوەڕ ناکەمەوە فیلمیان بۆ تەمەنە گەورەکان بەلاوە گرنگتر بێ چکە بۆ لە بەرەوەی مناڵ بەوتی ئێمە ئەوەتا ئێمە ئەڵین لە فیلم لە میدیا لە هەردووکی نەقسی ئەوەمان هەیە ئەنجام من پێم خۆشە حەزەکەم ئەم قسەیە کاکۆش گوێ لێبێ ئەنجام پێم خۆشە کەی ئێمە بتوانیمان میدیا ڕاستکەینەوە سەرکار وەکو میدیاکارێک کەی سینەماکارێک توانی ئەم شتە ڕاستکاتەوە ئێمە با لە پێشا با لە پێشا لۆمەی خۆمان بکەین کەی توانیمان خۆمان ئەم شتە چاکەینەوە ئەنجا با لۆمەی حکومەت و ئەو بکەین. من من هەموو جارێک ئەڵێم هەموو جارێکم قسەیەکەم ئەڵێم کەس با چاوەڕێی دەسەڵات و سیاست و ئاغا و دەرەبەگ و شێخ و مەلا و ئەمانە نەکات یعنی زمانی کوردیەکەمان کێ هێشتێتی دۆم زمانی کە قسەی پێەکەین گۆرانی و بیت و لاوک و حەیران و لە ڕێوانەوە ماوەتەوە لە ڕێی ئەو ئەدیبانەمانە ماوەتەوە ئێستا مەسەلەن ئێمە دیاردەیەکەی لە وڵاتی خۆمانە دیاردەی ئەم مەلایەنە دابەزنە سەر ئەم شاعیر سەر و شاعیر سەر ئەو شعر ئەم شعرەشکێنەوە ئەو شعرەشکێنەوە ئێ تۆ لە کاتێکا هەموو شاعیرەکانی پێشوومان هەر هەمووی مەلا بوونە و لە حوجرەوە و فەقێ بوونە و لەوێوە شعریان نووسیوە لێوە فێری بەلاغە بوونە لێوە فێری ئیتر ئیدغام و هەموو چەمکەکانی خوێندن و ئیلقا و با بڵین ناس جیناس و ئەو شتانی ناو شعر و ئەدەب بوونە و کەسانی زۆر زۆر گەورەیان هەیە زاتی زۆر زۆر مەلا عەبدولکەریمی مدەڕس هەر هەمومان قەرزاری زمانی کوردی ئێمە هەر کەسێکمان کە بە کوردیەکی پارا و قساکەین قەرزاری مەلا عەبدولکەریمی مدەڕسین قەرزاری مەلا شکورین شکر مستەفا کە ئەو هەموو وەرگێڕانی بۆ کردوین ئێمانە هەر هەمووی لە حجرە و لە مزگەوتەکانەوە بوو کەچی مەلایە کە بینی لەم ڕۆژگارە مەسەلەن دی ئەڵێ ڕەقیب کفرە ئێ کاکە تۆ جارێ هەر ئاگاد لە بەلاغە نییە تۆ هەر هەر مادام کە ئاگاد لە بەلاغە نەبوو هەقی ئەو شەهادەیەت نییە کە پێ دراوە بوو بێ بووی بە مەلا چۆن خیتابە چۆن خطبە ئەدەیت ئەمە ئەمە گەورەترین کێشەیە بڵێ ئینجا تۆ وەرە بینە سەر سەر میدیا میدیا ئەسڵەن فلیم سازەکانمان ئەبێ لە مناڵەوە دەست پێ بکەن ئەبێ هەموومان واز لە هەموو فیلمێکی گەورە بابەتی ئەنفال ئەڵێ هەڵەبجە ئەڵێ چی ئەڵێ وازی لێ بێنی ئێمە ئەبێ بین هەمومان لەوانەیە قسێ بکەم لەوانەیە قسێ بکەم چکە پەیجەکەی جەنابێ میدیا و سینەما وتمان جیای ناکەینەوە من و کاک سەرکەوت هەردووکی جیا ناکرێتەوە چونکە قسەی من ئەم قسەی من تۆزێک خۆش نەبێت چکە من براکانیش کاک ئەحمەدی برام لە مەجای سینەمای شەکا و کاک سوورێنیش لە مەجای میدیایی شەکە ئەوانی کە ئێستا فلم بەرهەمێنن ئەوەنەی داڵگەیان لای ئەوەیە کە پێم وتی فلم دروست کراوە فلم دروست کراوە ئەو مارکێتینی لە میدیاکەەوە بۆی کراوە بەو شێوە قەبەیە پیشاندراوە ئەوەنە بینەری نەبووە تێگەی ئەوەنە بینەری نەبووە پارەیەکی زۆر زۆر سەرف کراوە بۆ ئەم فلمە سوودەکەی چییە؟ یانی ئەتوانم بزانم سوودی ئەم فلمە چییە کە کراوە؟ سوودی چی بۆ بۆ کۆمەڵگا؟ مەسەلەن چی ئێستا کاک سیروانی خۆمان فلمی کرد فلمی ئاڵوودە بەڵێ کاریگەری خۆی هەبوو سوودی زۆر زۆر بوو ئەوە ئامانجی گەورەی لە پشتەوە بوو بۆ کەسێکە مەشروب وای لێکا خێزانەکەی تێبچێ ئەمانە هەمووی شتی بەسوودن بەڵام مەجموعەیە فیلمت دروست کردووە لە پای ئەوەی کە تۆ گەورەترین نەقست هەیە گەورەترین شت کە تۆ ئەبێت دەستی بۆ بەری ئیشی مناڵان و ئەنیمەیشن و فیلم کارتۆنە بۆ نایەی ئەمە بکەی هەم ئیشێکی جیاوازەکەی هەم شتێکی شتەکەی کۆمەڵگاکەت ئیسفادێکی تەواوی لەکە بەڵێ بابزانم کاکاکۆ ڕوونکردنەوەی یا پرسیارێکی کەی هەیە ئەڵێ هەموو ئەو کارانەی کە گەورەکان وەک شۆیەک لەلایەن گەورەکانەوە دەکرێت نمونەی مامە ڤاندامەکان کە حکوومەت تا ئێستا ڕێگەی پێداوە ئەمە کارەساتە بێ ستۆپ بەم شۆیانە بکرێت و لەلایەن یوتوبەوە خەڵاتی مادی باش نەکرێت. قسەکەمان لەسەرەوە بوو کاک ئاکۆ ئا وتم حەز ناکەم ناوی مەجموعەیە شخص و کەس بێنم چونکە حەزم بە ناوهێنانی کەس نییە. بەداخەوە ئەمە ئەم کەسانە نەک تیکتۆک و ئەمانە کەناڵێک شاشەیەکیان بۆ تەرخانەکرێ یەک سەعات یەک سەعات دەدرێ یەک سەعات کاک کۆ خۆت لەوانەیە ئەم سەعاتەی تەلەڤیزۆن بزانی چەند بەنرخە یا پێنج دەقەی تیڤی چەند بەنرخە یەک سەعات ئەدرێ بەمانە یەن دانیشن خۆیان کۆمیدیەکەن و مامە ڤاندام و نازانم چێ ئەم شتانە مامە ڤاندامیش یەک شت پێ بڵێم من وەکو قوربانی ئەیبینم یعنی وەکو وەکو کەسێک نایبین وەکو کەسێکی وەکو کەسێک بینم قوربانیە قوربانی ئەم شتێک ئێستا دروست بووە خۆمان دروستمان کردووە ئێمە مام ڤانداممان دروست کردووە ئێمە نازانم چێمان دروست کردووە فڵانمان دروست کردووە فیسارمان دروست کردووە ئێمە ئەگەر نەچین لایکیان بۆ نەکەین کۆمنتیان بۆ نەکەین نازانم چیان بۆ نەکەین بینەریان نەبین ئەو ستۆپەکە ئیتر لە حەدێکا ستۆپەکە بەڵام دانیشین سەپۆرتیانەکەین بێوی کە خۆمان ئاگامان لیان بێ میدیان بۆ تەرخانەکەین بێوەی خۆمان ئاگامان لیان بێ من حەزەکەی چەند چاپێکەوتی ماوە ڤاندام هەیە بۆ توێ نێرمەوە کە ئەو ڕۆژی ماوە ڤاندامیان زۆر ڕێز و سلااوم بۆی هەیە من هەر بۆ هەموو ئینسانێک ڕێزی هەموو ئینسانێک ئەگرم ئەو ڕۆژی کە ئەو بەڕێزە مقابلەی هەبووە مەسەلەن یادێکی زۆر گرنگ بووە کە ئەو تیڤە هەستی پێ نەکردووە یان شوێن هەستی پێ نەکردووە ئیتر هەر تیڤەکە ئەکرا ئەوەی بکردایە باشتر بوولەوە بەڵام ئەوەی کە بەلایەنەوە گرنگە من فۆکسی تەواوم بۆ لەسەر لایک و کۆمێنتم ئەو بۆ ئێنێت ئەتوانم ئەتوانم تێبگەم بۆ ئەیەنێت یعنی سوودی چییە؟ چی ئەیات بە کۆمەڵگا چی فێری مناڵەکە چی فێری گەنجەکە چی فێری پیرەکە چکە وەکو وتم کاک سەرکەوت میدیا قوتابخانەیەکی بەردەوامە بۆ منێک هەتاوەکو لە مناڵێکەوە بۆ منێک بۆ کەسێکی بەتەمەن بەردەوام تۆ ئیسفادە لەم میدیایەکەی لە تەلەفۆنەکەیان من و تۆ قسەمان لەسەر شتێک کرد وتم کاک سەرکەوت من میدیا وەکو لەسەر و قوتابخانە شۆیی بینم کاڵێم لە سەر قوتابخانەوە ئەوەیە کە تۆ چاری وایە دکتۆرێک دێنی ئیشێکی بۆ کەی شتێکی بۆ بەرهەمێنی مەجموعەی معلومات یا بەخەڵک هەر دکتۆر هەیە کە تازە مەسەلەن بۆ بۆ ئەو بەشە ئەخوێنێت کە ئەو معلوماتە بەخشێتەوە خودی ئەم کەسە ئیسفادەی لێکا کە هاوپیشەی خۆیەتی بۆیە من ئەڵێم قوتاب وەکو قوتابخانە میدیا بینم ئەوەیە مەبەستەکەم بەڵام بەداخەوە ئێستا میدیای خۆمان چی لێ هاتووە هەموو ئەو شتانەی کە ئەیکەن هیچی بڕۆ ئێستا بە دیار تەلەڤیزیۆنەوە دانیشە هەتاکو بۆ خەڵک ئەڵێ بینەر نەماوە ئەڵێ بینەری تەلەڤیزیۆن نەماوە ئێ چۆن بینەری تەلەڤیزیۆن نەمێنێ خە وەکو پێم وتی جاران سکێچوەڵ هەبوو جاران ئەتزانی لە کە دنیا تاریکە بێ ئەفلام کارتۆن دەست پێەکە ئەزانی کە ئەوزانی دوای ئەوە درامایەکی کوردی جوان دەست پێەکە دوای ئەوە فیلمێک شەو درەنگ فیلمێکی بە پێز و جوان پێشکەش دەکرێت بۆ تەبەر لەبەروی ئێستا سکێچۆڵێکی وات نییە وا لە بینەرکەی بینەردا بنیشێنی اینجا ئەم هەموو میدیایە کە زۆر بووە زۆربوونی میدیا ئەمە پێشتر نییە من حەزەکەم ئەم قسەی زۆر زۆر بەجدی لە من وەربگرن جاران میدیا میدیایەکی کەمە بووە چەند کەناڵێکە بووە چەند شوێنێ هەبوو ئەم هەموو page و ئەم هەموو بەناو میدیایە هیچی نەبووە چەند کەناڵێکی دیاریکراو هەبووە بینەر یعنی بەس ئەمەی هەبووە ئێستا ئاواکە کاک سەرکەوت 6 کەناڵی کوردی لەبەردەسە ئاواکە لەسەر فەیسبوکەکەی 50 page ی کوردی لەبەردەسە ئێ تۆ کە بینەرت نییە تۆ کە بینەرت لە دەزاوە شتەکانت هیچ مانا نابەخشێ ینی هیچ کەس ئەو کەس کەسی کە تۆ بینەری توێ سوود لە تۆ وەرناگرێت بڕ ئەو شتانی کە ئێستا لە لە کەناڵی خاکێکین کاک سەرکەوت ئەکیدم تۆ جەنابت بینیوتە و سێرت کردووە یەک شت تەنانەت خودی راپۆرتێک خودی راپۆرتێک کە منەوە بە شانازیەوە باسێکەم وەکو شانازێک باسێکەم خودی راپۆرتێک ناڕوا لە لای ئێمە کە سێ دقەیە کە ئامانجێکی لە پشتەوە نەبێ سوودێکی نەبێ بۆ خەڵک چ جاوی کە دابنیشین بڕوام پێگەی کاک سەرکەوت نووسینێکی لەسەر واڵەکەم پۆستم کردووە باسی ئەوە ئەکەم بۆ ئیشێکی سێ دەقەیی کە مەسەلەن چەند ڕێگەم چەند ڕێگەمان بڕیوە کاتی مۆنتاجەکەی چەنی پێچووە ئیشەکە چەنی تێچووە باشە هەموو ئەم قسەی من کە کردومە خەڵکێک لەوانەیە من وەکو چیرۆکێ باسی ئەم شتە ئەکەم نەخێر من باسی ئەوە ئەکەم ئەبێ میدیا میدیاکار بەم شێوازەیش بکە بۆ سێ دەقە یەک ڕۆژی خۆت بگرە ینی با یەک ڕۆژت بڕوە مهمەوەی ئەم سێ دەقەیە سوودی هەبێ بۆ بۆ بینەرەکانت بۆ بیسەرەکانت بۆ خوێنەرەکانت ئیتر هەرچیەکە هەر کەسێکە کە سەیری میدیاکەی تۆ ئەکا بەڵام بەداخەوە یان جارێ من زۆر حەزم لەم شتە نییە نازانم page ێک دانێن و مۆبایلێکە گرم بەدەستیانەوە لە هەر شوێنەکە بیانەوێت ڕاپۆرتەکەن live ەکەن ئیشەکەن کە ئەمە نازانم شتێکی گونجاوی نازانم بەڵێ تابان خان ڕوونکردنەوەیەکی لەسەر ئەمان چەرمک چونکە تابان خان خۆیشی کەسێکی هونەرمەندێکی خاتونێکی هونەرمەندی بەتوانایە و لە بەڕیتانیایە و و لەگەڵیشما زۆربەی جار هاوکارم بۆ لە فلیمسازان ئەڵێ ئەڵێ خۆی فیلمی سینەماییش هەیە بۆ مناڵان و خێزان کە هەفتانە لە سینەماکانی ئەوروپا مناڵ لەگەڵ دایک و باوکی ئەچن بۆ تەماشا بە تایبەت لە پشووی خوێندن و بۆنەکاندا واتە بە ئینتەرنێت پیجی بۆ نمونە ئەو لۆگەیانە کە نووسراوە گاردیان اینجا ئەمە ئەمەی ئەمەی کە تابان خان باسیەکات با بڵێن کە ڕۆیتە هەر هۆڵێکی سینەما ئەو هۆڵە ئەو هۆڵە دە دوانزە هۆڵی تایە لە ناوە دە دوانزە فیلم لەو کاتەیە نمایشەکرێت زۆربەی جار سێرەکەی لەو دوانزە فیلمە حوتی هەشتی بۆ مناڵە بە جۆرەی تەمەنەکانیش بەڵێ بەڵێ ئەمە هەر بۆ مناڵە ئیتر بە تایبەت لەو کاتی لە کاتی پشووی خوێندنە لە پشووی هاوینانە لەو کاتانەیە ئیتر هەر دایک و باوکەکان هەروەکو پرۆگرامێکە بەرنمەیەکە مناڵە بن ئەمە هەم مناڵەکە فێری کەڵچەری بینینی فیلمە بێت و لەگەڵ ئەوەشا پەروەردەیە ناڵم یعنی خێزان لەوێ هاوکاری مامۆستاکەی مامۆستاکەی لە مەکتب لە خوێندن ئەگەر غەڵەتێ شتێ بکە ئەو بۆ خێزانە ئەوە نییە بچێ یەخەی مامۆستاکە بگرێ لەسەر شتێکی زۆر بێمانە نەخێر یەخەیە گرێ لەسەر ئەوەی کە پەروەردەیەکی غەڵەتی کردووە کە شتێکی غەڵەتی بۆ بەرامبەر بە مناڵەکەی کردووە شتێکی فێر کردووە غەڵەت بووە یان ئەچێ بۆ ئەوەی یارمەتی مامۆستاکە بدات بڵێ مناڵەکەی من ئەم ستایلەی هەیە ئەم ئسلوبەی هەیە ئەم حاڵەتەی هەیە تکایە شتێکی وا دوو تۆ تووشی بێتاقەتیە بێت یعنی تەسەور کە لەوانەیە ئەمانە لەو شتانی ئەوانە هاوکارن اینجا ئەمە ئەمە هەر با بڵێن تۆ لە ئەمریکا و لە ئەوروپا نا بۆ نمونە هاوڕێکەی ئازیزمانە بەردەوام لێرە لەگەڵمانە لایڤەکە و خاوەنی ئەم پێگەیە کاک پەیوەند قەرەداغی هەر شارەزاییەکی تەواوی لە هین هەیە لە ئەنیمەیشن ئەنیمەیشنی ئیتر ئەو منطقەیە یابان و سین من هەر ئەوە نییە واقم و ڕما بە دیار وانەکانیەوە ئێ تۆ سێرکە ئەخر یابانەکە ئەو پێشکەوتنەی کە دروست بووە لەو ناوچەیە بەچی دروست بووە ئەوتانێ بە پەروەردەی مناڵ بە فیلم کە بۆ مناڵ کراوە یعنی من کاڵێم فیلم و میدیا میدیا بەشێکە لە سینەما هەموو ئەو چەمکانی کە لە ناو بە میدیا ئەکرێت هەر هەمووی ئیشی سینەمایە سینەمایە ئیشی بۆ کرێ ئینجا من کە سەیری تەلەڤزیۆنە کوردیەکانی خۆمانەکەم زۆربەی جار کە سەیری و ئەو مسەسەلاناکەم کاتم نییە بۆ زنجیرە دراماکان بەڵام کە سەیرەکەم سێرەکەی هەڵلقەیەک ناچارە بم دانیشتوم لە جێیەکە بێ سەیری کەم ئەو هەڵلقەیە سێرەکەم سێرەکەم پسپۆڕی زمانەوانی غایبە لەو چارەگەی کە ئەیبینم پسپۆری زمانەوانی غایبە پسپۆری سایکۆلۆجی غایبە پسپۆری بواری پەروەردەی مناڵ غایبە مەبەست دراما دۆبلاژکراوەکانە بەڵێ بەڵێ دۆبلاج کراوەکان ئەڵێم یعنی ئەی چۆن ئەو بەڵێ ئێستا من باسی ئەوەت بۆ ئەەکەم ئێستا من باسی ئەوەت بۆ ئەەکەم کە بە خۆشحاڵیەوە کەناڵی کورسات بەشی دوبلاجی کەناڵی کورسات زۆر بە شێوازێکی ئەکادیمیانە کە پێم وایە ئەوان لەو مەجالەی خۆیانە زۆر باش پێکاویانە هەر ئیشێک بڕوام پێ کە کاک سەرکەوت ئەمەە بە وردی ئیشی تیاکەن ئەمەە بە بۆ قەزەی زمانەوانی بۆ قەزەی تەربی بۆ قەزەی مناڵ بۆ قەزی چوزانم توند و تیژی ئەمەە بە وردی و بە جوانی ئیشی تیاکەن ئەمە دۆبلاجیش بەشێکە لە بەشێکە لە میدیا ئەبێ هەبێت ئەبێ هەبێت بەڵام بەم شێوازەی بۆیە ناوی بۆیە نا مەبەستم مەبەستم قسەکەی تۆ نییە بۆیە ئەڵێم ئەبێ هەبێت چونکە لە هەموو دنیا هەیە دۆبلاژ لە هەموو دنیا هەیە بەڵام بەو ڕێگایی کە کەناڵی کورسات بە خۆشحاڵیەوە چەند ساڵێکی زۆرە بەردەوام و بە شێوازێکی زۆر زۆر جوانیکەم بەڵام چەند کەناڵێکی ترەیە دەردی جەناب تەڵی کە زۆر نابەرپرسیارانە ئیشی لەسەرەکەن و تەنیا ئەوەیە کە دۆبێکی ئاسایی و تەواوی چیتر نا ئەوە هیچ ئەوە هیچ ئاگایان لە نواندن نییە ئاگایان لە فنی ئیلقا نییە ینی هوەری وتن ئاگایان لەو شتانە نییە بەڵام من ماوەیەک زۆر سەیری کە لە دەرەوە لە ئەمریکا بووم با بڵێن ماوەیەک زۆر سەیری زنجیرە دراماکانی کورساتمە کرد. لە یەک دوو جێیا ئێستا لەوەیە گەر وشەکان بڵێم تۆ بزانیت لە چی درامایەکە بووە مەساڵێ چاو بێچووە سەگ بەڵێ ئەمە لە درامایەکە زۆرە وترایەوە بێچووە سەگ نییە توڵەی سەگ هەیە یا توتکە سەگ هەیە یا گورجی لە سەگ هەیە دروستە سێ وشە هەیە بۆ بێچووی سەگ بۆ ئەڵێن بێچوو نابێ بوترێ بێچوو بۆ هەموو ئاژەڵێک بێچووەکانیان ناویانەیە کار جیایە کار و گیسک یەکن کاوڕ و بەرخ یەکن نۆما هەیە جوانو هەیە بۆ نمونە یعنی من بیستومە مەسەلەن هەر هەر لە کورساتە لە هینێکیانە ئەوەی باسی دکتۆری ڤێتەنەریەکەن با بڵێنینی ئاژەڵ و شت لە درامایەکیانە ئەوەیا بوو سێرەکە مەڵێ بێچوە ئەسپ ئاخر بێچوو ئەسپ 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 نێرە دوایە بە بێچوەکەش یە ئەوترێ نۆما یە ئەوترێ جوانو یعنی ئەم دەستەواژانە ئەبواە بگەڕێنەوە ئێمە وشەی کوردی پەتیمانەیە بیهێنین زیینوی کەینەوە بۆی مناڵانمان ئاگایان لێ بێ مناڵانمان ئاشنایی بن ئەمە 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 من جارێکیان ویستم لەگەڵ کاک سوورێنە داوام کرد کاک سوورێن دەرفێتی هەبێ بۆی بین بەرنمەیە بکەین نەتا خۆم دانابوو بە تایبەت دام نابوو دابنیشم بە دیار کۆمەڵێ دۆبلاج تازە لەوانەی کە کردویانە بۆی مناقەشەی ئەوانەیان لەگەڵا بکەم والحاصل با ئێمە دوور نەکەوینەوە بەس لەم میدیای کوردیە ئەم کێشانە هەمووی هەیە لە بواری زمانە هەیە لە بواری نواندنا هەیە تەنانەت نواندن ئەو وشانەی کە ئەیڵیت تۆڵی چۆنی جیایە لەگەڵ چۆنی هەر یەکەی ئاوازەکەی جیاوازە ئەبێ زۆر بە وریایی ئەمانەش ئیشی بۆ بکرێت چونکە بۆ گاتە مناڵ ئەگاتە ئەوەی تۆ پەروەردەی مناڵ بە بەو ئاوازی وتنی وشەکە لە پرسیارایە لە ڕستەکەیە مناڵەکە فێرەکەیت ئەمە هەر هەمووی لای ئێمە غایبە. باسی ئەو وردەکاریت بۆ ئەکەم لەم چەند ئیشەی ئەخیرا کە کردومانە ئەوەی کە فۆکس زۆر زۆر لەسەرێتی سەرکار بەتەنیا نا کامل ستافەکانە چکە من بەتەنیا هیچم پێ ناکرێت گەرەوان لەگەڵما فۆکسی تەواومان لە قەزی مۆنتاژکردن لە قەزی ڕیکۆردکردن لە دروستکردن و بەرهەمێنان و هەموو شتێکی بە وردەکاریکی زۆر زۆر متەکاملەوە وابزانم ئیشەکانت بینیوە کاک سەرکەوت بڕوام پێ ئیشمان کردووە ئیشەکە زۆر زۆر جوان دەرچووە لەبەر یەک یەک کەلیمە کاگەرەو کەلیمێ بادایەتە گوێی خەڵک کە میدیاکانی تر زۆر زۆر ئاساییە ئاساییە بەلایانەوە برادەرەکانم لەوانەیە دوای لایڤەکە ببینن شایەتی ئەمەم بۆ ببەن 100% لەسەر یەک کەلیمە کە لە پێشترا مەسەلەن ئەم شتە لە کورددا باو بۆ شتێکی ئاسایی بووە ئەو تاسە من خۆم ناتوانم ئەو شێ دووبارە بکەمەوە لەسەر یەک کەلیمەمە ئیشێکی 15 دقیمان کانسڵ کردووە تێگەی وتومانە نابێت لە میشە بڕوات برێمە کاریگەریکی خراپ دروستەکەین ئەم وشەیە زیینۆکەینەوە ئەم شتێک کە لە پێشترا کورد ئەم شتێک کردووە کەیتر باسی پێشترەکەم من کە ئاسایی بووە بەڵام ئێستا نابێ ئەم شتانە بێتەوە بەجێی خەڵکە بەڕاستی ئیتر کە تۆ ئەبێتە تەلەڤزۆن ئەبێتە میدیا تەنانەت فەیسبووکیش یعنی ئینسان هەبێ بە بەڕێزەوە قەڵەمەکەی بگریا پەنجەی تایپینی پێ بکات ئەبێ زۆر زۆر حساب بۆ هەموو لایە بکە نابێ یعنی پشتگوێی بخات چونکە ئەوە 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 بەرپرسیارەتێکی زۆر زۆر گەورەیە و بۆ نمونە بۆ نمونە لەوەیە من خەڵکە بۆ پێی وتوم وتێتی من ڕۆژانە کە تۆ شت داگری من لە فەیسبوکەکەی خۆم ئەڵێ زۆر حەزەکەم شتەکانت بخوێنمەوە ئەڵێ لە ڕووی زمانەوە سوودت لێبینم لە ڕووی کۆمەڵێ شتی خۆشیشەوە جوانیشەوە پەروەردەیە بەڵێ کەس شتەکانی تۆ خوێنمەوە چێژی لێبینم چاوەکەمی ئەجا مەبەستم یعنی مەسەلەن دوێنێ کەسێکی ئازیزی خۆمەی وت ئەیوت مەسەن کە تۆ شتە نووسی بە زمانی دایکت بە زمانی گەرمیانی زۆر حەزەکەم جۆم لێبێ حەزۆ حەزەکەم بیخوێنمەوە بەلامەوە جێ سەرنجە ئەمە ئەمە بۆ یعنی ئێمە ئەبێ بگەڕێن بە دوای ئەو شانەیە زیینوی کەینەوە من دایکم کۆمەڵی وشەی وتووە. بە زمانی ناوشوانی بووە ئێ من ئێستا لە نووسینەکانمە بەکاری ئێنم سێرەکەم لە جیاتی من بڵێم سوپرایز و ئیتر کەلیمە ئینگلیزیەکان بێنم بەگەر بەکار بێنم و لەم سیزنەیەوەمانە ئەی بۆ ئەو شانە بەکارنێنم کە دایکم وتێتی کوردی پەتیشن یان لە گەرمیانە بە دەوروبەرەکەی خۆمان جۆم لێ بوو ئەوان بەکارێن بۆ ئەوانە بەکارنێنی یا من من بادینی و کرمانجی شەزانم ئەی بۆ لە بادینی و کرمانجیەکەەوە شت بەکارنێنی یعنی ئەمە ئەمە لە میدیایە ئەبێ هەمومان ئێمە ئیشی تیا بکەین با چاوەڕێی دەسەڵات نەبین با چاوەڕێی دەسەڵات نەبین دەسەڵات لەوەیە بە ئەنقەز نیکات ئەڵێم لەوەیە ناڵێم من تاوانباریان ناکەم یا با بڵێن کەم تەرخەمن یان احتمان بەم بوارە نادەن بەڵام ئەبێ کێ بیکات هیچ من یەک شتت پێ بڵێم من ئەمە نازانم خەڵک چۆن لە منی وەرەگری ئەم شتە دەسەڵات ئەڵێ مەسەلەن ئەمە میدیای دەسەڵاتە ئەمە نازانم چییە ئەمە ئەوەیە ئەو کەسانی کە ئەم شوێنەی ئەم شوێنە بەڕێوەبن ئەم میدیایە بەڕێوەبن ئەم کەسانەن کە زەرەرن بۆ خودی دەسەڵاتەکە خۆی بۆ خودی بۆ خودی ئەو ئەو حیزبەی ئەو چوزانەوە بزوتنەوەی کە fund ی ئەم کەناڵە ئەک من لە سەرەتای شتێکم بۆ ڕۆن کردیتەوە مەسەلەن کاتی بانگەشە نزیکە مانگێکە دوو مانگی ماوە نایە هەست بۆ بکە نایە هەست بۆ بکە یانی هەست بۆ ناکا کە تۆ خەڵک موچەی دواکەوێ ئیتر ئەمە خەتای حکومەتی عێراقی خەتای هەرچێکە ئێمە وەکو میدیاکارێک قسەی لەسەرەکەین ئێمە وەکو سیاسی قسە ناکەین وەکو میدیاکار بیر لەوە ناکاتەوە کە بانگەشەی حیزبەکەی نزیکە یە دانیشێ وەکو پێم وتی کەسێک ێنێت بە live کردنەوە دەوڵەمەند بووە کەسێک ێنێ بە کچە مۆدێلە G class ێکی پێیە کەسێک ێنێ چوزانم لە خۆیەوە یعنی هیچ هیلاک نەبووە بەڵام لە بەرامبەرە ئەوە حەز بۆ ناکە کۆمەڵێ گەنج کۆمەڵێ تاقە و توانای زۆر زۆر باش هەیە هەزارمان لە گیرفانانە نییە ئێ تۆ ئەم شتانەی پیشانی تۆ لە ئەمە گەورەترین گەورەترین زەڕبە و گەورەترین زەرەرە لە خودی حیزبەکەی خۆتی جارێ لە لە پێشە اینجا لە کۆمەڵگای تو وا لە خەڵکەکەی ئەوەنەی تر بێتاقەت بێت و ئەوەنەی تر بێزار بێت و ئەوەنەی تر ڕق لەو حیزبە بگرێت کە دانیشە fund ی تۆ بکە. طبعا بێگومان بێگومان خۆ تۆ ئێستا مەسەلەن ئەوەنەی لە هەموو لە مەسلەی حزبەکان و لە مەسەلەی دینیش ئێستا ئەوەنەی مەلاکان زەرەریان بۆ دینی ئیسلامەیە خۆ ملحیدەکەەوە نەزەرەری بۆ نییە ئەوان خۆیان خەڵکەکە تووشی هەنێ شتەکەن تووشی هەنێ شتی واکەن خەڵک ناچێتە عقلیەوە ئەڵێەوە چییە ئەوەیە ئەوەیە تۆ تۆ مێ پیشانی بە تۆ وەرە تۆرە وەرە ئێمە ئیشمان کردووە ئیشێکم کردووە کاک سەرکەوت بۆ ستایلێکی زۆر تازەی جیاوازی دۆکۆمنتاریە بەوەی کە هیچ میوزیکێک نییە هیچ حیوارێک نییە تەنیا حیواری حەی و دەنگی حەی هەیە لە ئیشەکەیە ستۆریەکە هەموو یەک بەدوایەکەیە ڕاکوار لە هیچ شوێنەکە تێک ناچێ و وەکو کورتە فیلمێکە توانین تەماشای بکەیت وەکو دۆکۆمنتارێک ژەتوانین تەماشای بکەیت هاتووم بۆ هەر یەکێک لەم ئیشانە ئامانجێک لە پشتێوێتی هاندانێ لە پشتێوێتی بە نمونە هاتووم ئیشم لەسەر ئەو خاتوونە کردووە ئیشی نانەکە نان دروستەکە نانی تیری بە شێوازێک پیشانم ماوە کە مەسەلەن تۆ گەنجێکی کوڕێکی دیانی تۆ بۆ ئەم ناتوانێت دوو شەو هەستێ من خۆم بە ئەنقەست بڕام پێ بکەم من خۆم بە ئەنقەست چووم کە ئەزانم ئەم خاتوونە دوو شەو دەستەکە بە ئیشکردنەکەی خۆم توانێت بە ئیسراحەت بچم و بە ئیسراحەت ستافەکە بچێ و کاتێک کە سیارەکەی لێ ڕاگرێت خۆم بە ئەنقەست ئەو کاتە چووم بۆیە بە گەنج بڵێم ئەوە تا ئەم لە دووی لە دوو هەڵەسێ هەتاکو شەش ئێوارە خەریکی ئیشکردنە ئەی کە تۆ لە شتێکی ساغە هەیە و گەنجی تو نازانم چۆمانە بۆ هەرەبێ لۆمێ حکومەت بکەی بۆ هەرەبێ بۆ هەرەبێ دابنیشی لە ماڵەوە چاوەڕێ بکەی ئیشێکی باش بێتە بەردەستەوە تا ئەمە خاتوونێکە دانیشتۆ بەم شێوازە بەم شێوازە ئیشەکە هاتووم ئیشم لەسەر مەلا تۆفیق کردووە کە کە بە چای ڕادیۆ ناسراوە نابینایە کاک سەرکەوت باشە نابینایە لە تەمەنی مناڵیەوە تەسەوڕەکەی هەموو فۆکسی من لەسەری حیواری ناو ئەو ئیشە بۆ کاڵێ لە هەدە ساڵ بووە هەتاوەکو وازام چەند ساڵی تەمەنی کە چاویشی نابینا بووە ئەم بە پاسکیل سەمونی فرۆشتووە یە گەنجی بەڕێز ئەی هاو تەمەنی خۆم یعنی کە تۆ ئەم مەلا تۆفیقە بە بێ بیناییەکانی دانەنیشتوە هەر بپارێتەوە بڵێ بێ حکومەت شتم بۆ بکە حکومەت داممەزرێنێ حکومەت وام لێ بکە حکومەت ئەوەم بۆ بکە. هاتووە خۆی هەوڵیاوە چاوی نییە چاو یعنی بڕوام پێ بکە ئەڵێم سەیری ئەوە بکە تۆ بۆ ناتوانی بیکەی هاتووم ئیشم لەسەر ئەزانم ئێستا زۆربەی زۆری خێزە ژن و مێردەکان کێشیان نییە کاک سەرکەوت بەڵێ زۆربەی زۆری کێشیان تر بۆش لایەنە بێەوە ئیشی ئێمە نیە ئێمە توێژەری کۆمەڵایەتی نین بەڵام ئێمە ئەتوانین وەکو میدیا کاریگەری دروست بکەین بۆ ئەوەی کە خێزانەکان وەکو وەکو پێشتر بن خێزانێکی جوانیان لێ دروست بووبێ ئەوەی کە هەیە و ئەوەی کە زەواجی ژەرا لە دواترا هاتووم لە لادێیە دوو هەدەفم هەبوو لە لە دروستکردنی ئەمیشەیە کە مەجموعەیە ئیشە بینم لە میدیاکانی ترەوە کە زۆ زۆ بە ناشرینی ئیکەن ئەچنە ناو لادێکان و نازانم ئیتر وەلحاسڵ هاتم ئەمە زۆ زۆر لە دڵیان وتم واتێکم لەگەڵ خۆما کرد وتم ئەبێ پێیان بڵێم کە ئیشی لادێ بەم شێوازە ئەکرێ ئیشی لادێ بەم شێوازە تۆ بچی لاجەیان بەکاربێنی قسەی دابنیشی قسەی باق و بریق و قسەی چوزانم ئەوەیان پێ بکەی بۆ کۆکردنەوەی لایک و کۆمێنت چوومە لادێکە با من چیرۆکی ئەمەد بۆ بگێڕمەوە بۆیە بزانی کە بەداخەوە چیان لەم کەسانە کردووە لە ناو لادێکانە بڕوام پێ بکە کاک سەرکەوت یەک سەعاتی ویستووە هەتاکو لە detail ی ئیشەکەی من تێگەیشتوون باشە یەک سەعاتی ویستووە بۆ ئەمەنە کەناڵ چووە بۆ لایان ئاوا ئیستیفزازی کردوون و مەسەلەن کامێرێکی بردووە و ئیستیغلالی لاجەیانی کردووە نازانم چی وتومە من ئەمە نییە من هاتووم بۆ ئەوەی کە ئەو ئەو کەسانی کە زەواجیان نەکردو ئەو کوڕ و کچە جوانانی کە زەواجیان نەکردو ئەوانی کە زەواجیان کردووە ژیانێکی خراپیان هەیە و لە کۆشکێکان و ژیانێکی خراپیان هەیە من ئامانجم ئەوەیە کە ئێوە ببینن بڵێن بڕۆ سەیری background ەکە بکە من ئەسڵەن ئەو ئەویشی لەو لادێیا کردوومە باوەڕ ناکەم هیچ شوێنێکی کوردستان بەقەر ئەوێ شوێنی گەڵاو گوڵ و ڤی و شتی جوانی تیا هەبوو بێ کاک سەرکەوت هاتوون background ەکەیانم بە شێوازێک پیشان ناوە کە ئەمان لەم شوێنە شاژین و چەنیش دڵیان خۆشە چەنیش مرتاحن پێکەوە چەند ڕێز هەیە لە بینیانە بڕۆ فۆکس بڕۆ فۆکس بکە لەسەر ئیشەکان لە پەنایەتی خۆشەویستی خۆی بۆ دەرەبڕێ ئێ باشە تۆ لە شوقەکە لە ڤێلایەکەی بۆ ناتوانین لەگەڵ ژنەکەی خۆت یان لەگەڵ مێردەکەی خۆت دڵت خۆش بێ ئەوەتا ئەمان هەتا ئەم تەمەنە بە جوانی هێناویانن چیرۆکی خۆیان بە سەریعی باسەکەن نە مەلەلیشە هاتووم گۆڕانکاریشم کردو نهاتووم بڵێم بەخوا مەڕکەم بە سلاید و ئیشەکەمی پێ پڕکەمەوە هاتووم لە سەرەتاوە چیرۆک دەست پێکە هەتا کۆتایی ئەسڵەن خودی سلایدەکان کە لە بینەکە هەیە ڕەبتی هەیە بە خودی چیرۆکەکەوە یعنی دوور نەکەوتومەتەوە لێ دوور ناکەومە لە چیرۆکە بۆیە بینەر دانەبڕم و لەخوا بە زیابێ لە ماوەیەکی کورتیشا دەنگانەوەیەکی زۆر زۆر باشیش هەبوو خەڵکی زۆر زۆری بەدڵە و ئیشەڵا بەردەوامیشە بین لەسەر وشە. دەستەکانتان خۆش بێ کاکە سەرکار گیان ئەم بابەتانە بە تایبەت بواری میدیا ئیتر چی لە تەلەڤزیۆنەوە بێ چی لە سۆشیال میدیاوە لە فەیسبوکەوە لە یوتوبەوە ئەبێ ئێمەمانان ئەو خەڵکەی کە سەیرەکات وا بکەن کاریگەریمان هەبێ لەسەریان بۆی ڕێگەی خراپ پێشانی کۆمەڵگا نەدەن ئەوە ئەبێ زۆر زۆر ئیشی لەسەر کرێت چونکە بڵین و نەڵین ئەو میدیایە چۆتە ناو هەموو ماڵێکەوە لە تەلەفۆنەکەی دەستی هەموو کەسێکە هەر کەسێکێک تۆزێک مەجای هەبێت چێتە سەر تەلەفۆنەکەی ئێتە سەیری فەیسبوکەکە سەیری تیکتۆکەکە سەیری سناپچاتەکە سەیری ئەو شتانە کاکە لەوێ دابەزن اینجا ئەمە بۆ نمونە بۆ نمونە من ئەلم ڕۆژانە سێرم کرد لە پەیجەکەیە کەرکک کە ئێستای کەرکک سێرم کرد یەک دووجار کەسێک ئەوەی داناوە پارێزگاری کەرککت پێ چۆنە ئەم پارێزگاری کەرکک منیش دوایی دوێنێ دوێنێ شەو بوو بۆم نووسیتم کاکە واز لەم پرسیارە بێنن ئەو کەسە وا ئیشەکات مای خۆشحاڵیە وا ئیشەکە و هەوڵەدا و ئیش کات مادام ئیشەکات لەوەیە گەر نەی کرد ئێمە بە هەوڵدەین ئاگاداری بکەین و کابێ بیکات ئەو بە دەنگی ئێمە چۆتەوە جێگەیە ئەمە یەک دووش خەڵکانێکەیە لەوەی هەر پێی خۆش نەبێت ئەوی خۆش نەبێت بۆ قسەی غەڵەتی بەرامبەر بکات بۆ ڕێگە بەوانش بدەین نە هەر لای بە ئەو پرسیارە مەکە ئەمە ئەبێ دەربڕینی خۆت بکەیت بەڵێ بەڵێ ئەمە ئەمە ئەبێ ئەبێ ئێمەمانان ئاوا ئیشی لەسەرکەین مەسەلەن سێرم کردوان نووسیانە کەرکک وتم باشە بۆ تۆ داوای ئەوە ناکەیت بە خەڵک بڵێ خەڵک فێرکەیت کە پاک و خاوێنی ڕابگرن خەڵک شت فڕێ نەدات کە خۆی کاک ڕێبوار فۆکتێکی زۆر زۆری لەسەرەوەیە کە پاک و خاوێنی لە ناو کەرکووکە بپارێزێ و زۆر بەڵێ من خۆم کەرکوچیم ئەوە کاچمەوە هەر جاری کاچم سێرەکەم کۆمەڵێ پاک جادەکان جادەی ترە بینم جێ بینم سێرەکەم پاکیان کردوتەوە زۆر زۆر مای خۆشحاڵیە بەڵام ئیتر کەسەکە مدەکەی کەمە نازبێ بە سۆپەرمان و هەموو شتێک بکات بە یەکجار بەڵام خەڵکەکەشە بە یارمەتی بدات ئەنی جەمە بەسم چی بۆ پەیجەکە من داوام لە پەیجەکە کرد لە خەڵکەکانی کرد کاکە ئێوەش وەرن داوای ئەوە بکەن با خەڵک شت فڕێ نەدات ئەمە کاریگەری میدیایە بەڵێ مەسەلەن تۆ ئەم شتە بیری لەکەیتەوە ئەڵێ ئەمە شتێکی غەڵەتە بەڵام ئەمە بۆ کەسێکی بۆ کەسێکی ئاسایی ئەو کەسەیە کە یەت لە کۆمنتا جوێن بە کاک ڕێبوارەیە یەت لە کۆمنتا قسەی ناشرین بەرامبەر کەرکک و نازانم چێکا بۆ لە برێ خودی کەناڵەکە شێوازی دەربڕینەکەی لەوانەیە لە چوزانم حەز ناکەم هەنێ کەلیمەیە بەکاری بێنم لەوانەیە لە غەڵەتی خۆیان ئەم ئەم شتەی کردبێ یانی بە بەس ئەم شتەی نەکردبێ بەڵام ئەوەیە بە شێوازە ئەکادیمیەکە ئەو شتەی نەنووسی بەڵێ ئەو کەناڵانە ئەو پەیجانە کە دروست ئەکرێن گەلێ جار سێرەکەی ڕێ ڕێ خۆیان ڕێ خۆشەکەن و خەڵکانە بێن جنیو بن قسە بکەن. بەئەنقەست بەئەنقەست زەواکەن کاک سەرکەوت دڵنیا بە لەوە من دڵنیات دەکەمەوە بە خۆشحاڵیەوە ئێمە بەرپرسی سۆشیال میدیاکەمان کاک زاموا بە شازێکی زۆر زۆر ئەکادیمی بڕوام پێ بکە جاری وا هەبووە لەگەڵ زامای لەسەر یەک یەک لەسەر یەکی بۆ مناقەشەمان مەسەلەن من و تو من لەگەڵ یانی من وتوێتی ناساییە من و تو ئەو وتێتی ئاسایی من و تو ئاسایی نییە یعنی لەسەر یەک وشە کەەوەی زۆر زۆر هاوکاریشمانە بۆ تەلەڤیزیۆنی خاک لە ڕووی زمانەوانی ئەو شتانەوە کاک سەرکەوتی علی حەبیبە مامۆستا سەرکەوتی علی حەبیب دڵنیام کە برادەرمە بەڵێ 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 باسی کردی تو زۆر زۆر وەسپیشی کردی ڕاستی زۆر زۆر هاوکارمانە ینی بازێ جار خۆی پێناگیرێ لە کۆمنتەکانە بۆمانە نووسێ بەسەنەکە غەڵەتێک بەسەرماناتیە پەڕێ بەسەر برادرانی سوۆشال میدیا ئەگەر بە مەسجەکەش نەیبینن یان بە کەسێکمان نەبینین زۆر زۆر خەمخۆرانە لە کۆمنتا ئاگادارمانەکاتەوە کە ئەم شەیە لەم شوێنەیە غەڵەت من ئێستا ئێمە وتانێ لە فلیم سازان لە سەرەتاوە هەنێک کەس کە قسەی غەڵەتیانە کرد هەر بلۆکمان کرد فڕێماندایە دەرەوە ئیشت چییە بۆ کەسانە ئاگادارمان کردەوە سێرمان کردنە هەرێکا و بە شانازیە زانێ هەر بلۆکمان کرد فڕێماندایە دەرەوە ئینجاش لەگەڵەوەشە چەند جارش نووسیومانە ئەم پێگەیە پێگەیەکی پەروەردەییە تکایە وشەی زبر بەکار مێنن یعنی کەس هەبووە زانیمانە وشەی زبر بەکارێنێ گەر بێ لایڤەکەی بکە ئاگادارمان کردو تۆ پێشتر وتومانە هەتا ئەتوانی خۆت لە وشەی زبر دوورگرە ئاگادارمان کردۆتەوە من خۆشم کە لەگەڵیا بوومە لەگەڵیا بوومە ڕێگەم پێ نەداوە کە گەشتۆتە حاڵەتێک گەشتۆتە ئەوەی کە هێرش کرێتە سەر کەسێک نەمهێشتووە من لە خۆم فەیسبوکەکەی خۆم جنێو نادەم بەڵام ڕخناگرم بەڵام لێرە ئێرە جیاوازە ئێرە هی من نییە بە تەنها هی هەموو لایەکە یو بینەر ڕاستانەیە کە قسەمان لەسەر کرد تۆ کە لایڤێکەکەیتەوە کاک سەرکەوت بەڵێ ئەم لایڤی تۆ سوودی هەیە سوودی نییە سوودی هەیە بەڵام ئەی بۆ کەسێکی تر کە لایڤەکاتەوە ئێستا من و تۆ وەکو نمونەیەکی ناشرین باسی ئەکەین ئەی بێ زەحمەت میدیاکان شوێنەکان کەس کەسایەتە دیارەکان بۆ بۆ نایان دابنیشە قسە لەسەر ئەم شتانە بکەن تێناگەم یعنی بۆ نایبینن یعنی ئەم شتانە نابینن لەوە تێناگەم کاک ئەو ئەو ئەوەیە خەتەریاتەکە ئەبێ ئێمە نەیەڵین ڕێگە بەو کەسانە نەدەین کە میدیا بەرەو ئاقارێکی خراپ بەرن. نەقس نەقس نەقسیشی شوانەیە یەک شتت پێ بڵێم لە هەنێ لە هەنێ شوێنە ئەگەریش هەیە خەتای خۆمان بێت وەکو پێم وتی ئێمە نەقسی بەرهەمی مناڵانمان هەیە ئێمە نەقسی مەجموعەیە دراما کە لە پێشترا هەبوون زۆر زۆر جوان بوون و بینەری لە خۆی کۆکردەوە مناڵ گەورە کە هەر ئیشەکانی حسین میسری بڕۆ ئێستا سەیری بکەرەوە مناڵێک سێ سیاستە مناڵێک ئەتوانێت سێری بکە حەساوەکو کەسێکی بەتەمەن بۆ لەبەرەوەی شتێکی زۆر تربیوی جوانە شتێکی زۆر زۆر تربیوی جوانە یعنی زۆر زۆر بە ئاشکرا پێوی دیارە بۆ هەموو تەمەنەکە بۆ ئێمە ئێستا خۆمان نەقسی ئەم ئیشانەمان هەیە نەقسی ئەوانەمان هەیە کە ئەبێ لۆمی خۆشمان بکەین ئێمە خۆمان نەقسی ئەوانەمان هەیە کە مەجموعەی ئیشمان نەکردو بتوانین وا لە بینەر بکەین کە سری ئەم شتانە بکە بینەر من لۆمەی ناکەم لە هەنێ حاڵەتە دانیشە بەدیار هەنێ کەناڵەوە لە نەقسی لە نەقسی ئێمە بۆ ئیتر ئێمەش بە هەر هۆکارێ بێ وەستا بێتین یان خاو ببێتینەوە یان نازانم هەرچۆ بێ مەرجیش نییە خەتاکە خودی خودی شخصی خۆمان بین دەردی کاک ئەحمەد دەڵێ چۆن ئەڵێ ئەو شەڕێکە لە لە سینەما هەیە مەرج لەوانەشە لە لە ئەو میدیاکانە هەبێ بەڵام شخصی باسی شەڕی شخصی ناکەم باسی باسی ئەوە ئەکەم کە کۆمەڵە ساربوون یعنی ڕۆحێت دەبێت ڕۆحێت دەبێت ڕۆحێت یعنی کە ڕۆحێتت بۆ ئیشکردن هەبوو کاک سەرکەوت ئەزانی وەکو چی لێ وەکو ئەمیشە وەکو گوڵێک ئەگەشێتەوە ئەبێ ئیشەکەی خۆتت خۆش بوێ ئەبێ ئەبێ احترامی ئیشەکەیت بگری ئەبێ ئەمیشە پێش هەموو شتێ پێش هەموو شتێ دروستکردنی ئیش کە بیرت لە پارەکەی کردەوە بیرت لە معاشەکەت کردەوە بڕوام پێ بکە سوود بە چاوی خۆشە ناگەینە نەک بینەر ئەبێ بیری لێ نەکەیتەوە ئەبێ ئەبێ ئامانجە هەبێ پێشمەرگە ئاسا دابنیشی خزمەتی خەڵک و کەسی خۆت بکەیت بێ بە خزمەتکاری خەڵک ئەگەر بتێ میدیاکارێکی ڕاست بیت ئەگەر بتێ میدیاکارێکی ڕاست بیت ئەوێ پێشمەرگە ئاسا ئیش بکەیت نەبزانی هیلاکبوون چییە من خۆم بەو شێوازەی شەکەم بەو شێوازەی شەکەم بڕوام پێ بکە ئەو دقەی کە من لە ناو تەلەڤیزیۆنانیم هیلاکترم وەکو لەوەی کە من ئەگەر دە سەعات لەناو خاکا ئیشم کردبێ ئەنی دە سەعات ئیشەکەم چکە ئیشەکەی خۆم خۆشێ چکە ئامانجێکم هەیە هیچ هەست بە هیلاک بوون ناکەم لەش ساغ بێ هەر بێەوەی بیت مەسولیات مەسولیاتە کە هەست بە بەرپرسیارەتی کرد هەوڵە دەی بە دڵسۆزی بیکەیت ئەوە زۆر زۆر گرنگە ئەکە هەر کەسێک کەسی بە بەرپرسیارەتی نەکرد ناتوانێت ئیشەکەی خۆی بە دڵسۆزی بکات ئەوە گەورەترین کێشەی نەک کە هەر کۆمەڵگای ئێمەیە هی هەموو دنیاە بەڵام لە دنیا بۆ نمونە من کە جار جار باسی ئەمریکاکەم کاکە تەمەنێکم نیوەی تەمەنم لەوێ بووە ڕبعێکی چارەگێکی تەمەنم لەوێ بووە و لەوێ من فێر کراوم ڕۆژانە شت بەرکەوتەم هەبووە لەگەڵ ڕووداوەکانە کە چیا جیاواز بوونە لە نەریتی خۆم فێر بوومە یعنی هەستەکەم بڵێ دەوڵەت دەوڵەت وات لێکات فێری ئەوە بیت خێرکەی تەسەور کە خێر دەوڵەت وات لێکا فێری ئەوە بی خێرکەی دەوڵەت وات لێکات فێری ئەوە بی مەسەلەن ڕاستگۆ بیت بەرەکەت لەگەڵ هەموو شتەکانتە بۆ نمونە بۆ نمونە لەوێ شتێکەیە پێڵێن کرێدت یعنی متمانە ئەم متمانەیە بۆ هەموو کەسێک لە سەروەت لە ئاڵتون لە نازانم پارە زۆر زۆر گرنگترە هەر کەسێک لە بسەرەتایەوە کە لەو وڵاتەیە یان نەچێتە وڵاتە یان لە دایکە بێ ئەبێ هەوڵدا متمانە دروستکات متمانە لە هەموو بوارەکان بواری سەربازیە بواری خوێندنە بواری بانقە بواری هەموو بوارەکان متمانە با بڵێن جان جزدانەکەی گیرفانتە ئاوهایە بەڵام لە وڵاتی ئێمە نە یعنی ئەو کەسانی کە لە ئێمە کوردی ئێمە یا عرب یا با بڵێن ئەمانە کا ڕۆشتین ئەبووین بە وەرگێڕ بۆ لەگەڵ لەشکری ئەمریکی پیشکەین هاتن پرسیاریان لێمانە کرد ئیتر پرسیارەکان هیچ ڕەتیان بە تەرجومە و بە وەرگێڕانەوە نەبوو کۆمەڵە پرسیاریانەکە پرسیارەکان هەمووی پەیوەندی بە متمانەوە بوو بزانن ئەم کەسە چەند جێ متمانەیە هەتا جێی متمانە بواە لەگەڵ بەرپرسە گەورەکانی جێ لەشکرا دایانەنا ینی کەس هەبوو ئەوە نە جێی متمانە بووە لەگەڵ برێمەرا دانراوە برێمەر کە هاتووە بۆ عێراق لەگەڵ برێمەر لە عێراق لەگەڵ قیادیەکانی عێراق کۆبوونەوەی کردووە دانیشتووە دوای هاتۆتە ئەم لاوە لەگەڵ مستەشارە ئەمریکیەکانی کە لەگەڵ یانە بوونە ئەم وەرگێڕەوەکی وەکو یەکێ لە مستەشارەکان بۆ ئەوە نە متمانەی بەرز بوو پرسی پێکراوە ئاوهایە کاک سەرکە بەڵێ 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 یعنی ئەوە ئەوە زۆر دەورە بینێت ئێستا کە ئێمە لەشکری ئەمریکی دێتە عێراقەوە سەیری ئەو خەڵکەی عێراقەکات و سەیری ئەو کوردەی ڕۆژاوا ئەکا و ئێستا کۆمەڵە شتێ بۆ کوردی ڕۆژاوایەکەن تۆ ئەبێ سەیری ئەو متمانەیە بکەی چەند متمانەیان بە ئەردۆغانە چەند متمانەیان بە مەزڵوم عەبدیە چەند متمانەیان بە کابرای ترە ئەوە واز لێ بێنە کە ئێماڵین سیاسەتە سەیری بەرژەوەندی خۆیەکات ئەوە شتێکی کەشە لە بەرژەوەندیە معاملەیەکی کەی لە گەڵاکە بەڵام لە متمانەیە معاملەیەکی کەیە دوو معاملەی جیاوازە زۆر زۆر جیاوازە خەڵکی ئێمە گەلێ جار تێکەڵێکە نەڵێن ئەمریکا جێ متمانە نییە بەڵێ کە دێتە سەر مەسلەی بەرژەوەندی جێ متمانە نییە بەرژەوەندی خۆی بەڵێ بەڵێ بەرژەوەندی خۆی بەڵام کە دێتە سەر مەسلەی متمانەش ئێستا مەسەلەن ئەو ئەو ئیشی بەرژەوەندی ئەو لەگەڵ کێیە لەگەڵ ئەحمەد شەرعە کابرای کە تازە بووە بە سەرۆک لەگەڵ مەسەلەن ئەردۆغانایە بەڵام نە متمانە وای کردووە متمانەیان بە مەزڵوم عەبدیە زیاتر لە هەردوو ئەو کارەکتەرەش ئێوەکو بەرژەوەندی بەڵێ بەرژەوەندیان لەگەڵەوانایە بەرژەوەندی ناتۆ و عسکەری و سیاسی و استراتیجیەتی منطقەکە و کۆمەڵێشت بەڵام لە هەمان کاتشە ئەمریکا لە جیاتیەوەی لە شکرێکی گەورە لە ئەمریکاوە بێنێت لە سووریایە دایبنێن نەخێر مەزڵوم عبدی و شەڕڤانەکانی ئەوان دانێت متمانەی بەوە. پێم وابێ لە هەموو مۆزوعی سووریا کە ڕووی یاوە هەتا ئێستا ئەمە بۆ مجامەوە وەرمەگرێ کاک سەرکەوت شتێکی ئەوەنە جوان شتێکی ئەوەنە جوانم گوێ نەبووە ڕوونکردنەوەیکی ئەوەنە گەورە نەهاتۆتە مێشکمەوە ئەوەی کە ئێستا جەنابە باسی کرد. بەڵێ ئاخر ئەزانی چۆنە مەسەلە من ئێستا باسی ئەوەم کرد من لە ئەمریکا لە بەرکەوتەکانە فێری شتەکان بوومە هەر لە بواری سینەمایە من زمانی ئینگلیزیم نازانی چوومە ئەوێ سێریان کرد من معلوماتم پێیە لەسەر شانۆ لەسەر سینەما لەو شارەی خۆم بە دەوروبەرمە سێرم کرد جۆم لێگرن ئینگلیزیشم نازانی تەسەورەکەی بردویانم بۆ پەنێڵ ئەوە نیە چوار پێنج کەس قسە ئەکەین بۆچوونە دەین من وەکو کەسێکی بیانی نەک بڵێن بیانی یعنی کەسێکی دەرەوەی ئەمریکا کە لە ئەمریکا لە دایک نەبوومە ئەزمونم چییە و شت بڵێم و مناقەشە بکەم و سەرنجی خۆم بم هەیە لە تەلەفزۆنا لێ دراوە باوەڕت هەبێ جا لای خۆم ڕیکۆردم کردووە کاوە سەیرەکەم ئینگلیزیەکی شەق و شڕی وا قسە ئەکەم بەڵام زۆر بە سقەوە قسەی خۆمەکەم من معلومات ئەدەم ئەوانش جۆم لێگرن بەڵام ئینگلیزیەکەم هەر سفر بوو سفر. ئەوەش نییە وا سێرە بکەن کە تۆ ئینگلیزیەکەت بە خراپی قسەی پێگەی ئەوان شتەکان تێکەڵ ناکەن بۆیە شەرم نەکەی نەک هەر شەرم نەکەی شتەکە تێکەڵ ناکات ئەڵێ ئەم کوڕە ئەم کەسە معلوماتی لەم بە بوارەیە پێ با ئێمە سوودی لێ ببینین وڵات سوودی لێ ببینێ ئەمە ئەبێتە سەروەتێکی نیشتمانی خەڵک وا بینن بەڵێ بەڵێ ئەمریکا لەسەرەوە دروست بووە لە من لە وڵاتانەیە ناژیم بەس مەسەڵەن کە تۆ پەنابەرێ وەرەگرێت و نازانم چی وەرەگرێ و توازانین خۆ لەبەر ئەوەی کە زۆ زۆ بەلایەنەوە مهمە ئەوەیە کە ئەزان تا چەنە ئیسفادە لەم لەم ئەقلانە ئەکەن تا چەنە ئیسفادە لەم گەنجی ئەوان باوەڕ ناکەم بتوانێ وەکو گەنجێکی ئەم شەرقەدا بنیشێ چواردە سەعات ئیشکا وایە کاک سەرکەوت شەقورتەکانەکەن زۆربەی و کەسانە نین ئەزانی چۆنە ئەوانی شەیکەن ئەوانش کەسیان هەیە ئەیکەن بەڵام با ئێمە نەچینەن ئەو بوارەوە یعنی ئەو شتەکان ئاوا تێکەڵکەین بەس دەوڵەت لەوێ بۆ نمونە ئەمریکا دەوڵەت وەکو ئەمریکا ئەمریکا با بڵین ئەمریکا لەسەر اقتصاد دروست بووە لەسەر ئابووری هەر تاکێک کاچێتە وڵاتە دەوڵەت سەیری ئەوواکە بزانێ ئەم کەسە چەند ئەتوانێت ئابووریەکی بەقوە دروستکە بۆ دەوڵەت ڕاست ئەوەی لا مەبەستە ئیتر لەویا شتێکی کەشەیە ئەڵێ بە عقل ئەگەر شت کەیت دەستکەوتت داهاتت زۆر زۆر گەورەترە و جەستەت ئیسراحەتە بەڵام ئەگەر بە جەستە بیکەیت و عقل نەخەیتە ئیش ئەو وەختە داهاتەکەت کەمە و با بڵین جەستەت زیاتر هیلاکە بێت اینجا لەویا زۆر بە بایەخ بە داهێنانەدەن لە هەرچ بوارێکە هەر کەسێکش هەر داهێنانێک بکات سەیری ناکەن ئەمە موسڵمانە مەسیحیە جوولەکەیە یەهودیە نازانم چییە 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 بوزیە ڕەشە سپیە زەردە نازانم چییە سەیری ئەوەی ناکەن زمان نەزانێ زمان نازانێ داهێنانی بەڵێ ئەوان دێن داهێنانەکەی تۆمارەکەن بە ناوی کەسەکەوە بۆی هیچ کەسێک نەتوانێ بیبات ئەو داهێنانی کەسەکەەوە بە ناوی وڵاتەکەشەوە ئاخر بەڵێ بەڵێ ئەو داهات ئەو داهێنانە بێتە سەروەتی وڵات ئەگەر بێت و لە یابان چمکێکی ئەو داهێنانە بەکار بێنن لە یابانەوە ئەبێ باج بن بە ئەمریکا و بگاتە دەست ئەو کەسەش زۆر ڕاست ئاها مافیە پارێزن ئەمەیە ئابووری لای ئێمە. شتمانە ڕواتە دەرەوە خەسارە بێ تا توانامانە ڕواتە دەرەوە خەسارە بێ ئەو هەموو گەنجەمانە ڕواتە دەرەوە هەمووی توانایە هەمووی داهاتە هەمووی سەروەتە سامانە گەورەترین تاوانە کاتێک کە گەنجێکمان ئەڕواتە دەرەوە بە توانایەکی باشەوە ئەڕواتە دەرەوە لە وڵاتانە دەرفەتی بۆ ڕێک ناکەوێ ئەکەوێتە ناو کارگەیەکەوە ڕۆژی دە سەعات ئیشەکات ئیتر ئەو بوارەی خۆی هەر بیرەچێتەوە. بەڵێ بەڵێ مەجالی ئەو بوارەی خۆی نامێنێ هەر مەجالی ئەوای بیرکردنەوەشی لێ نامێنێ. مەجالی هیچی نامێنێ لە بەریشکردن. بەڵێ ئەو ئەوەیە گەورەترین کێشە ئینجا ئەوەی ئەمەی کە ئێستا من باسم کرد و تۆ مەسەلەن پێین بوویت من لە بواری عسکەریا ئیشم کردووە بەڵێ سوودیان لەم شتانەم وەرگرتووە من ببم بە کەسێکی با بڵێین کەڵچەر ئەدڤایزەر یعنی با بڵێن مستەشار مستەشاری عادەت و تەقالید پێشەوەی جەیشەکە لە ئەمریکا لە ئەمریکاوە بێن بۆ عێراق یا بڕۆن بۆ ئەفغانستان وەکو بە نواندن کردوومە سوودیان لە نواندنەکەم بینیوە سوودیان لە معلوماتەکەم بینیوە کە ئەڵێم ئینگلیزیشم باش نەبوو تەسەور کە یعنی زۆر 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 جوان ئەو ئەو وەڵامەت دایەوە کە زۆربەی زۆری خەڵک لێرە کاواڵێن ئەڵێن ئەمریکا بۆ بەرژەوەندی خۆی بۆ مەسلحەتی خۆی بزەبت قسەکە هەموو بۆ بەرژەوەندی خۆیەکە بۆ یەکێتی ئێستا لە کوردستانە هەر شتێکەکە بۆ بەرژەوەندی خۆی نیکە بۆ پارتی ئێستا بۆ بەرژەوەندی خۆی ئیش ناکە بۆ حزبە ئیسلامیەکان هەمویان بۆ بەرژەوەندی خۆیانیش ناکەن کە حزبە ئیسلامیەکان ئەبێ بۆ خوای بکەن بەڵام نەخێر بۆ خوای ناکەن بۆ بەرژەوەندی خۆیان یەکەن خواش بۆ بەرژەوەندی خۆیان بەکارهێنن هەمووی بۆ بەرژەوەندی خۆیەتی ڕاست هەمووی یعنی هەر کەسێک اینجا تۆ وەرە بێت بگاتە سەر کەسیش عینەشتە بەڵام بە نسبەت لە ئەمریکا کە دێتە سەر مەسلەی وڵات دەوڵەت نە دەوڵەت بەرژەوەندی دەوڵەت ئەکەوێتە پێش بەرژەوەندی شخصەوە ترامپ ترامپ محاسبە ئەکرێ محکەمە ئەکرێ سی و شتێ تۆمەتی خراوەتە پاڵ بەیانی لەوەیە ببێ بە ڕێی جمهوریش بەڵام فڕێ درێتە سجنەوە لە سجنەوە وەکو ڕێی جمهوریەک حکومەکات سەیری و قانونە ئەوە قانونە هەیە بۆ محاسبەی ترامپ لەسەرەوەکەن تۆ ئەم غەڵەتانەت بەرامبەر بە نیشتمان کردووە بەرامبەر بە نیشتمان پارێزی کردووە لەسەرەوە محاسبەیەکەن لەسەرەوە فڕێدەنە ژوورەوە لە سج نابێت بەڵام با بێ ئیشەکەی خۆشی بکە وەکو سەرۆک کۆماریش وەک سەرۆک کۆماری هەڵبژێراوە لەلایەن خەڵکەوە. بەڵێ ئەمە ئەمە ئەمەیە مەسەلە ئێمە لە لای ئێمە لە وڵاتی ئێمەیە ئەو گیانە نەتەوەیە مردووە لە لای زۆربەی خەڵک. ئەوەش میدیاتە میدیا من پشکی شێرێم بەوەی کە میدیا دەورێکی زۆر زۆری هەیە بۆی بەداخەوە. بەڵێ میدیا زۆر زۆر ڕۆڵێکی کاریگەری لەسەری هەیە یعنی من ناڵێم دەسەڵات خراپە یان خراپ نییە خەتای بۆ دەسەڵاتیان با ئێمە دەسەڵات بخەینەوەلاوە هەر گەردا نەنیشین گلەی لە دەسەڵات بکەین میدیا کاک سەرکەوت یەک شت پێ بڵێم ڕۆژی ئاڵا ڕۆژی ئاڵا ڕۆژی ئاڵا تۆ بێ هەموو تیڤیەکانت ئەو ڕۆژە بخەیتە خزمەتی ئەو یادەوە ئێمە کوردین پێوەچ ڕۆژی ئاڵا لە ڕۆژی ئاڵا باسی شتێکەکان ڕەتی نیە بە ڕۆژی ئاڵاوە نەنە ئەزانی مەسەلەکە چۆنە با ئێمە ئەڵێن دەسەڵات خراپە کاتی خۆی حزبی بەعسیش خراپ بوو بەڵام یەک دنیا شانۆیی جوان کرا کێ کردی یەک دنیا گۆرانی جوان کرا یەک دنیا ڕۆمان و چیرۆک و شعری جوان نووسرا کێ کردی خۆ دەسەڵات خراپ بوو وەنیە دەسەڵات زوڵمی لێکردین بەڵام هونەرمەندان و ئەدیبان و ڕۆشنبیران چیان نەکرد ئیشیان لەسەرەوە کرد کە نێڵن میلەتەکە لە ناوچێت لە هەموو بوارەکانە لە هەموو چەمکەکانە ئەی ئێستا من و تۆ با بڵێن هونەرمەندان بۆ چاوەڕێی دەسەڵاتین دەسەڵات بێ بۆ مامکە ئەی بۆ خۆمان نیکەین ئەوە دەسەڵات تۆ ئێستا ئەمە تۆ ئێستا ئەمە دەسەڵات سەپۆرتی تۆ کات تۆ دانیشتوی ئەم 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 جۆرە live ت کردووە کە ئەتەوێت سوود بە خەڵک بگەیەنیت نەخێر من ئەمە لەسەر گیرفانی خۆمە ئەبێ ئەبێ مەبەستەکەت ڕێک هەدەفەکەی تۆ ئەبێ خەڵک وەکو کاک سەرکەوت بیرکاتەوە ئەبێ بۆ شێوازە بیرکاتەوە ئێستا دەردی تۆڵی من هەر چاوەڕێی دەسەڵات کەم چاوەڕێی دەسەڵات کەم دەسەڵات قسەکەی تۆ زۆر جوانە خۆ قسەکەی تۆ زۆر جوانە خۆ پێشتر حکوومەتی باس حکوومەتێکی زۆر زۆر خراپ بوو بەڵام نازانم ئەم هەموو نووسەرە چی بوون ئەو کاتە هەبوون و ئەم هەموو ئەکتەرە باشە چی هەبوو ئەم هەموو شانۆیە جوانە چی هەبوو ئەم هەموو فیلمە جوانە چی هەبوو یعنی نازانم ئێستا تۆ لەم حڕیەت و ئازادی و ژیانە خۆشە بۆ ئەم شتانە هیچی نییە من ئەوەیە کە ئەو قسەیە کە پێت ئەڵێم وردە وردە ساڵ بە ساڵ دە ساڵ دە ساڵ ئەمانە نامێنن ئەم جوانیانە هەمووی بەرە کۆتاییە چون لە برەوی نازانم ئەمە دەستێکی ئەنقەسە ئیش لەسەر ماکە ئەم کەسانە کەم کاتەوە ئەم کەسانە نێڵێ یان ئێمالەکە لەلایەن خۆمانەوە لەلایەن خۆمانەوە چەند من ئەم پێگەیەمانەیە فلیم سازان تاکو ئێستاکە ئەمە 203 وانە وتراوەتەوە وانە کراوە بە سەرچاوە لەو بڕوایم لەم 203ەیە ئەگەر بێت و با بڵین سە سەتی خراپێ خۆ 103 باشە ڕاست دە خەڵکێک هەیە هێرشەکاتە سەر ئەم پێگەیە ئەم پێگەیە بە قەسابخانە و بە شتی زۆر خراپ و ئەڵێ میلەت سەقەتەکات لە بەرەوەی حەز ناکات لەبەر لە بەرەوەی حەزی بەو شتە نییە کە تۆ ئامانج دەکە شتەکان چاک بکەیت چکە و ئەو ئیسفادە لەوە ئەکا و سوود لەوە وەرەگرێ بەم شێوازە خوارەی خۆی ئێستا بڕوا. ئینجا من مەبەستم هەر پێگەکەی من نییە هەرم پێگەیە نییە فلیم سازان بۆ هەموو لایەک بۆ هەموو شتێک هەوجومەکەین ئەرەی شوێنینەوە ئەمە زۆر خراپە کاکەمان هەموو پێویستن. منەوەیشم کردووە کاک سەرکەوت ڤیۆک و کۆمنتی خەیاڵی بۆ هاتووە خەڵکە گێ دانیشێ بۆ منی نووسیوە نووسێتی تۆ جارە سەری ئیشەکەت کردووە کە تۆ تۆ بزانی ئامانجی من سوودی من سوودی ئەم ئیشە چییە بۆ تۆ بۆ خەڵک بۆ بینەر هەر لە خۆی نووسێتی سوودی ئەم ئیشە چییە بۆ کۆمەڵگا تۆ دیارە لە ئیشەکە تێناگەی با یەک شتە پێ بڵێم بۆی بزانی ئێمە بۆی بزانی وەکو کاڵام حەز ناکەم وەکو سەرکار قسە بکەم چونکە زۆر ڕقم لە وشەی شخصیە بڵێم من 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 وەکو تەلەڤیزیۆنی خاک باشە بڕوام پێ بکە یعنی شتمان هەبوو ئەگەر وەکو ئەو تەلەڤیزیۆنانی تر وەکو میدیانی تر دا بنیشتینە focus مان لەسەر کۆکردنەوەی لایک و comment وایە زۆر زۆر بە ئاسانیمان توانی بیکەین برادەرەکانم وابزانم زۆر باش لەو قسەی من تێگەن هاتوین بڕوام پێ بکە قسە هەبوو قسە کابرا خۆی وتوتی کاکە داینێن بەلام و ئاساییە ئێمە خۆمان دامان نەناوە لەبەر شخصێت و لەبەر کەرامەت و لەبەر لایەنی ئەخلاقی میدیایی خۆمان بڕوام پێکی کاک سەرکەوت وتومانە ئێمە ئەخلاقی میدیایی پارێزین ئێمە بەو شێوازە ئیشەکەین بە شێوازە ڕاستەکەی میدیایی شەکەین بەڵێ هەر سینەما وەکو فلیم سازی وەکو میدیا ئەمە ڕەوشتە ئەگەر ڕەوشتی باڵا نەبێت خەڵک دانانیشێک گوێی لێ بگرێت ڕەوش زۆر زۆر گرنگە زۆر زۆر ئەبێ هونەرمەند ئاگای لە ڕەوشت و هەڵوێستی بێت ئێمە بۆ نمونە بۆ نمونە یەکێکی وەکو شڤان پەروەر من سوێنم بەسەریا خوارد بەڵام کە شڤانم بینی لەگەڵ ئەردۆغانە ئێستا هیچ گۆرانیەکی حەز ناکەم گوێی لێ بگرم هەڵوێست زۆر دەورە بینێت هەڵوێست و ڕەوشت ئەم دوو شتە زۆر زۆر دەورە بینێ وەحاصل دەسەکان خۆش بێت کاکە سەرکان ئەلبەتە ئەلبەتە میدیا کاریگەریەکی تەواوی تەواوی لەسەر بنیاتی کۆمەڵگا هەیە و هەر میدیاش میدیاش چەمکێکە لە سینەما لە بواری فلیمسازی ئەوە نەبێت وتم من پێم وابوو live ەکەی من لەوانەیە جیاواز بێ لەو live انی کە پێشتر لەگەڵ بەڕێزانی پێشتراکە کردوتەوە بەڵام گەشتین هەردووکمان لەوەی کە میدیا و سینەما و هەموو ئەم بەشانە وەکو خێزانێک وانیانی ئەگەر بیری لە پێی تۆ هەموو وەکو خێزانێ وایە تۆ میدیا بەرنمێکەکە دۆکۆمنتارێکە ڤیددیو story ێکەکە تقریبا لەوانەیە ئامانجی زۆر زیاتر لە فیلمێک لە پشتەوە بێت کاریگەری زۆر زیاتر بێت لە فیلمێک فیلمێک بە هەمان شێوە فیلمێک دروستەکرێ لەوانەیە کاریگەری زۆر زیاتر بێت لەسەر لەسەر سەد بەرنامە زیاتر بۆیە هەردووکیان من وەکو عایلەیەک ئامێنم وەکو چۆن عایلەکەی خۆم منم لە میدیای شەکەم ئەحمەدی برامە لە سینەمای شەکە سوورێنی برامە لە میدیای شەکە ئەمە خێزانێکیشین و هەرسێکیشمان بە تەواوەتی لە یەکتری تێگەین و خۆ ئەگەر بشمانەوێ جیای بکەینەوە ناتوانین جیای بکەینەوە جیا ناکرێتەوە کاکە سەرکار گیان لەبەرەوەی شاشەیەکەیە بەڵێ ئەو شاشەیەوە تۆ بە دەنگ. بە وێنە چی بە خەڵکەڵیت ئەبێ بە دەنگ بە وێنە یعنی لە ڕێی بیستن و بینین هەوڵ دەیت خەڵک تێبگەیەنیت ئیتر ئەمە لە ناو میدیایە هەیە لە فەیسبووکە تۆ ڤیددیویەکی بچووک دانیت خۆیەتی دەنگ و وێنەی تایە باردووکی قسە ئاکرێ وە نیە ئیتر بە هەرچ کارەکتەرێکە ئیکەیت بە هەرچ فیگەرێکە ئیکەیت بە هەر شتێکەی کەیت گرنگەوەیە تۆ بەو جوڵەیە و بەو دەنگە ئەتوانی شتێ بڵیت کەواتە میدیا و سینەما و ئەمانە هەمووی بڵێ هەمووی لە ڕێ ئەوەیە بە وێنەی جوڵا و دەنگ. لاموشی گرنگترەوەی ئامانجی لە پشتەوە بێ هەرچێ بوو وەکو پێم فیلمێک کە ئۆسکارە بە پێم وایە هەمووی بێ وەکو یەک سێر بکرێ هیچ هیچ فارق نەکەی لەوی بڵێ ئەو کورە با من ڕاپۆرتە نا ئەبێ ئامانجە بێ لە پشتیەوە. من لەو وانەیەی لەگەڵ کاک ئەحمە کە کردم من خۆم شیکاریم بۆ دەنگەکان کرد کە کاک ئەحمەد لەو دەنگانەیە چۆن دیمەنمان پێ پێشانەدات بە دەنگ بە تۆمارکردنی دەنگ نەک بە ژەنین بە تۆمارکردنی دەنگ و وانەکەش هەیە ئەتوانرێت هەر کەسێکەوێ بڕای گوێی لێ بگرێ کاک ئەحمد زۆری پێخۆش بوو بۆ پێی خۆش بوو چونکە ئەو تێگەیشتنە لە کاک ئەحمد زۆر زۆر قورسە چەند کەس لی تێگات چەند کەسە توانی ئەوە بڵێ وردە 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 ئەم کەسانە بن بە کاک سەرکەوت کە ئاوا بەو شێوەیە لە کاک ئەحمەد تێبگەن ئاوا بەو شێوەیە لە سەرکار تێبگەن ئاوا بەو شێوەیە لە چوزانم لە وردە وردە چاکە بێت. بەڵێ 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 چاکە بێت ئەگەر شتێکت هەیە لە کۆتایی حەزەکەم بفەرمووی لە خزمەت هیچم نییە هەر زۆ زۆ سپاسی جەنابتەکەم سپاس بۆ ئەم کاتی یاد بە من زۆر زۆر تایبەت بوو بەلای منەوە و زۆر سوودی هەبوو جارێک نەک منم سوودم بە خەڵگان خۆی زۆر سوودی هەبوو بۆ من هەم قسەکانی تۆ هەم ئەو مناقەشەی کە کردیشمان پێکەوە سوودێکمان هەبوو بۆ خەڵک. هەر ئەم گەنگەشەیە بۆ منیش سوودی هەیە چونکە لە ئەنجامی گەنگەشەیە هەمومان پێگەین اینجا با بڵێن خوێندنەوەش کە خوێنیتەوە و گەنگەشەیەکەی پێ ئەگەین هەمومان هەمومان من خۆم سوود بە سوود سوودم لە هەموو ئەوانانە بینیوە دەسەکان و خۆش بێ زۆر زۆر سوپاس کاکە سەرکاگیان ئازیزان دۆستان زۆر زۆر سوپاس بۆ ئێوەش کە هاوکارمان بوون هەر هەمووتان و پێگەکەتان بە زیینوێتی هێشتۆتەوە و بەو هیوایە منیش هەر بتوانم لە خزمەتتان بم و نەمزانی چۆن share ی بکەم وەڵا کاک سەرکەوت عەفو قسەش ئێستا توانی تر share ی کەی نا نا ئێستا share ەکەم دوای live ەکە وەڵای وتم یەک تۆز یەک لە پرسیاری یەکەم تا وستم پێ بڵم بڵم بچم live ەکە share بکەم بەس share م نەکردبوو بەس ئێستا باکیدی چۆن share ی ناکەم ئەتوانی share ی کەی ئەتوانی share ی کەی چاوەکەمی دەی کاتێک.